بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. یاری بابەتەکەی من لەسەر القواعد الفقهیە الكبرى، القواعد قواعدی فقهی کبرا، کە لە عنوانەکەی دیارە کەواتە فقهی کەبیریشی گچکەتریش هەیە. ئەوکەی مەستە باس دەکەین القواعد الفقهیە الكبرى، چ قواعدێکمان، چ بنچینەیەکمان هەیە، کە چ ئەساسێکمان هەیە، ئەو ئەساسانە لە فقهی ئیسلامیدا بە بنچینەی هەرە گەورەکان دادەنرێت، چونکە ئەو بنچینانە لە زۆربەی زۆری ئەبوابی فقه چییە؟ لە ئەبوابی فقهدا باسیان کردیە. ئینجا علەما جیاوازیان هەیە لە بەینی ئەوەی ئەی قەواعیدی فقهی کوبڕا چەندن، هەیە دەرێ چارە، هەیە دەرێ پێنجە، لەوەی زیاتر نەناچی، هەیە زیاتری کردیە، بەڵام زیاترەکان ناچتە بابەتی کوبڕا بەڵکو دەستە بابەتی کەبیڕ. بۆ یەکەم شت دێین ئەمە تەعریفێکی کورتی، تەعریفێکی کورتی قاعیدە دەکەین. هەر تەنها وەبیر هینانوێ لەوانەیە زۆربەی زۆری جەنابتان خوێبیتان، بەڵام لە بۆ قاعیدە وەکو دیارە القاعدە فی اللغە بمعنی الاساس والاصل، کاتێک دەرێین قاعیدە لە زمانی عەرەبی بە شتێک دەوترێ قاعیدە کە بنچینە ئەساسێک بی یان ئەسلێک بی، وەکو خوای پەروەردگار دەفەرموێ وإذ یرفع ابراهیم القواعد من البیت، کەواتە کاتێک ئیبراهیم علیه السلام بەیتی نوێ کردیتەوە نەک بەیتی ئەو کاتی دروست کرد، وإذ یرفع ابراهیم القواعد، کەواتە قواعد هەبووە، بنچینەکە هەبووە، ئەو بنچینە ئەو بنچینەکەی چییە؟ بەرز کردیەوە. هەروە خوای پەروەردگارش کاتێک لە سوڕەتی نحل دەفەرموێ فأتى الله بنيانهم من القواعد، خوای گەورە باسی بنیانی دەکا کە بنیانەکە لەوێ خوای پەروەردگار بۆی هاتیە. بۆیە لە قاعدە لە ئەساس بە مانای ئەساس و ئەسڵ دێ. هەروەها ما یبنى علیه غیره من الفروع الفقهیە وجزئیاتها، دەتوانین بە کورتی ئەگەر بێت و بڵێین کاکە قواعید چیە؟ بریتی قاعدە بریتیە هەر شتێک کە شتیشی تری لەسەر دروست دەکرێت، هەر شتێک کە شتێکی تری لەسەر دروست دەکرێت، بەڵام دروستکردنەکە چیە؟ لەسەر ڕاوەدەستی. لەوانەیە شتێک لەسەر شتێک دروست بی، بەشێک بی لەو شتەی، بەڵام لەوانەیە بێویشتیە بێویش دروست دەبی، بەڵام بەو شتەی دەوترێ قاعیدەی شتێک ئیلا دەبی ئەو شتە بەشدار بی، ئینجا دەتوانی ئەو شتە چیە دروست بکرێ وەکو لە لوغەتدا. بەڵام ئەگەر بێت و لە ئیصطلاحدا کە تەعریفێ قضیە کلیە منطبقە علی جمیع جزئیاتها، قضیە کلیە منطبقە علی جمیع جزئیاته، ئەگەر بێت و کورتە هەر دەتوانی هەر ئێستاکە لەبەری بکەی بڵێی قضیە چ قضیەیەکە، چ بابەتێکە، چ بابەتێکی کولیە، بابەتێکی گشتگیرە، کە کاتێک دەێن بابەتێکی گشتگیرە کەواتە منطبقة على جميع جزئیاتی، کەواتە ئەو قاعدە کولیە کاتێک دەبێتە کولی ئەگەر بێت و لەسەر هەمووی چیە، لەسەر هەمووی بەشەکانی چیە، لەسەر هەموو بەشەکانی چیە جێبەجێ بکرێ. بۆ نمونە تۆ دەرێن انما الاعمال بالنیات، وڵای کاکە قاعدەیەکی کولیە، باشە قاعدەیەکی کولیە دێین لە ئەبوابی فقه تەمەشا دەکەین، کاتێک باسی دەست نوێژ دەکەی ئەو قاعدە جێبەجێ پێ دەکرێت، کاتێک قاتی باسی نوێژ دەکەی ئەو قاعدە دەبی جێبەجێ بکرێت، کاتێک باسی حەز دەکەی بە هەمان شێوە انما الاعمال بالنیات، کاتێک باسی طهارە دەکەی بە هەمان شێوە، کاتێک باسی زەواج دەکەی کە ئەو کەسەکە نیەتەکەی چیە، نیەتەکەی ئیستمراریەتی زەواج بی، نەک نیەتەکەی مەبەستەکەی چیە زەواجێکی موئەقەت بی، دەبینی نیەتەکە چیە، نیەت دەوری دەبینی، کەواتە قاعدەتون قاعدة بابن قضية كلية منطبقة على جميع جزئياتها، على جميع جزئياتها. کێ لەبەری کرد؟ کەس لەبەری کرد؟ یەڵێ کاک زیاد. قضية كلية تطبق على جميع أجزائها. ئەی بڕک مانایەکان گۆڕی تەواو بەڵێ. قضية كلية منطبقة على جميع جزئياتها. تەواو جێدی یەڵا. ئەوە پێی دەرێن تەنها ئێستا تەعریفی چمان کردیا؟ تەعریفی قاعدە. هەروەها دەتوانین تەعریفی قضیە کلیە من حیث اشتمالها بالقوة، ئەوەش تەعریفی شتریە قضیە، ئەوەکەی زۆر ئاسانە، قضیە کلیە من حیث اشتمالها بالقوة على أحكام جزئيات موضوعها، هەمان مەفهومە، بەڵام ئەو جارەی تێدا من حیث اشتمالها بقوة، بالقوة، من حیث اشتمالها بالقوە، کاتێک دێن ئەو قەزیە جێبەجێ دەکرێت لە بابەتەکان چی؟ هێزێکی تێدایە. ئەو هێزە وەی لێ کردیە چیە؟ ئەو هێزە وەی لێ کردیە بتوانین ئەو قسەیە یا ئەو منچینەیە لەسەر چەندەها بابەت چیە؟ بابەت جێبەجێ کرد. هەروە لێرەش الامر الكلي منطبق على جميع جزئياته. هەموو تەنها قضیە مؤنثە ئەمرەکە مذكرە ئەوە بوویتە قضیة كلية الأمر الكلي المنطبقة منطبقة على جميع جزئياتها أو جزئياته. تبینی لێک نێزیکە. ئەو دوو تەعریفەی کا بزانین چیە لەبەر دەکا ئەگەر بێت و پێویستە لەبەر بکرێت. دەی بێن لەوانە هۆردووچیان ئەوەکەی خوارێ و سەرێ ئێڵێ هۆردووچیان لۆم برێ منطبقة. أه. الأمر الكلي المنطبق على جميع جزئياته. أه. زۆر باش چێدی دەی. قضية كلية منطبقة على جميع جزئياتها وأمر كلي منطبق على جميع جزئياتها. زۆر باش. ئێستا دەین ئەدی فقه چییە؟ فقمان لێرە باز نەکردی ڕاست هاتینە سەر تەعریفی چێ؟ کێ تەعریفی فقمانەوە دەکا؟ بەڵێ. العلم بالأحكام الشرعية المكتسبة من أدلتها التفصيلية. طبعا العلم بالأحكام الشرعية المكتسبة من أدلتها التفصيلية. کەواتە فقه چییە؟ علمە. علم بە چێ؟ بە ئەحکام. چ زۆر ئەحکامێک؟ أحكام شرعية. لە چ دەرهاتیە؟ من أدلتها التفصيلية. من أدلتها التفصيلية بمعنى القرآن والسنة والمصادر الأخرى ومصدر كان أخرى. بەڵام ئەگەر بێت هۆ دوو کلێ بدەین القاعدەی فقهیسیە مذهبەکان تقریبا تەمەشا دەکەین ئێستا مذهبێکمان هەیە، مذهبی حەنەفی، هەروەها مذهبی مالیکیمان هەیە، مذهبی شافعیمان هەیە، مذهبی حەنبەلیمان هەیە، وەکو بە هەمان شێ دەڵێ حكم ينطبق على جميع جزئياتها. بەهەمان دەبینی هەمان تعریفی چیە؟ هەمان تعریفی قاعدەیە، بەڵام قاعدەی فقهی حکمە ئەو قضیەیە. قاعدە وەکو خۆی دەوانەیە تو قاعدەیەکی چ تەبی؟ قاعدەیەکی بیرکاری تەبی، ئەویش هەر دەبتە قضیەة کلیە. قاعدەیەکی کیمیا تەبی، قاعدەیەکی فیزیا تەبی، قاعدەیەکی لغەی عەرەبی تەیە، قاعدەیەکی ئوسوڵی فقه تەیە، ئەوان هەموو پێی دەرێن قاعدە. بەڵام کاتێک دێین باس دەکە دەرێن نارین حکم الکلی، دەرێن چی؟ قضية كلية، يعني الأمر الكلي. لەبەر ئەوەی تعریفەکەمان لە بۆ چ بووە؟ لە بۆ قاعدەیە. بەڵام کاتێک دێین دەرێن القواعد الفقهية تەنها قضية بگۆڕێت، دەبێت چییە؟ حکمێکی چییە؟ حكم ينطبق، يعني بەخۆی حکمێکی کلیە بە هەمان شێوە، بەڵام حكم ينطبق على جميع جزئياتها. بریتیە لە بڕیارێکە ئەو بڕیارە لەسەر هەموو بەش بەشەکانی چییە؟ بەش بەشەکانی جێبەجێ دەکرێ لە بۆ چێ؟ يتعرف بأحكام الجزئيات. ئەو قاعدەی کلیە چی استفادەی لێ دەکەین لە بۆ ئەوەی حکمی چ بزانین؟ حکمی بەش بەشەکان بزانین. بۆ نمونە ئێستا کەسێک دەرێ کاکە من وڵی کاکە نوێژم کرد بەڵام هیچ نیەتم نەهینە، ڕاستەخۆ تو پێویست ناکە بێ ڕاستەخۆ دەرێ نوێژەکە چییە؟ نوێژەکە ڕوکنی تێدا نییە. چی تێدا نییە؟ نیەتی تێدا نییە. پێغەمبەر صلی الله عليه وسلم دەرێ چییە؟ إنما الأعمال بالنيات الأمور بمقاصدها. کەواتە نیەتی تێدا نەبوو، ئەتو پێویست ناکە ڕاستەخۆ دەرێ کاکە نوێژەکە چییە؟ نوێژەکە تەواو نییە. لەبەر ئەوەی نوێژ بە چ نابی؟ بەبێ نیەت نابی، بەبێت نیەت نابی. کەواتە تۆ فێر بووی دەرێ هەر شتێک نیەتی تێدا نەبی ئەو کارە چییە؟ ئەو کارە نەقسانی تێدایە، کارە وەرناگیرێ، وەرناگیرێ، دەبێ نیەتی تێدابی، نیەتی تێدابی. ئینجا ئەوەی دێ جێبەجێ دەکات. کەواتە حکمێک تێیە، حکمەکی گشتیە، بەڵام حکمە گشتیە دێ لەسەر جزئیاتی جێبەجێ دەکەی، لەسەر تەهارەی جێبەجێ دەکەی، لەسەر سەڵاتی جێبەجێ دەکەی، لەسەر حەجی جێبەجێ دەکەی، لەسەر هەر شتێک دەتەوێت چیە جێبەجێ دەکەی. یان دەرێ یەقین و لا یزول بالشک. ئەوە ئەتوو دەرێ کاکە هەر شتێک گەیشتنە یەقین ئەگەر بێت و دنیایی تێدا و بە هیچ شێوەیە گومان چییە؟ گومان ئەو حکمەی لا نابا، ئەو حکمێکی کلیە دەی جێبەجێ دەکەی، لە تەلاق جێبەجێ دەکەی، لە زەواجی جێبەجێ دەکەی، لە عیبادات جێبەجێ دەکەی، لە هەموو شتێک جێبەجێ دەکەی. کەواتە حکمێکە ينطبق على جميع جزئياته ليتعرف بها أحكام الجزئيات. مەبەستەکە چییە؟ مەبەستەکە لە بۆ ئەوەیە ئەحکامی ئەو جزئیاتانە بزانین. ئەوە تعریفی تریە و هەروەها هاتینە سەر ئەمە هەندێک باس ناکەین چونکە وەختەکە کەمە، بەس یەک تعریفمە باس کرد، تعریفی حەنەفی. هەلو ئەمر الکلی بە هەمان شێوە صور کلیة بە هەمان شێوە ئەو گوتی حکم، ئەو گوتی ئەمرە، ئەو گوتی صورە، بەڵام جوانترین شت حکمەکەیە. جوانترین شت چی؟ حکمەکەیە. چونکە فقه ئیسلامی پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە حکم هەیە. پەیوەند بەڵام ئەمر الکلی ئەمر هەموو شتێک دەگرێتەوە، زۆر زۆر واسعترە، صور زۆر زۆر واسعترە. بەڵام حکم شەرعی ينطبق، دەتوانی برین حکمێکی شەرعی، چونکە تو حکمی چیت هەیە؟ حکمی غێر شەرعیشت هەیە. بەڵام کاکاتێت گۆتت حکم کەواتە بڕیارێکە، ئەو بڕیارە چیە؟ بڕیارێکی گشتیە جێبەجێ دەکرێت لەسەر هەموو بەشەکانی کە ئەو بەشانە دەگرێتەوە. دێینە سەر مەسادر، کاتێک ئێمە دێین کاکە قواعدێک قاعدێک لە قاعدەکان دروست دەکەین، بۆ نمونە دەێ الامور بمقاصدها، دەێن کاکە قل هاتوا برهانكم ان كنتم صادقين. ئیسلام هەموو لەسەر چ پێکاتە؟ لەسەر ئەساسی بڕهانە، لەسەر ئەساسی دەلیلە. وەکو باس دەکەن ئەگەر بێت و نەقلت کرد پێویستی بە صحەتە، ئەگەر نەقلت کرد شتێک پێویستی بە صحەتە، ئەگەر ئیدعات کرد ئیدعایەکی ئیدعات کرد پێویستی بە چیە؟ پێویستی بە دەلیلە. ئەمە دووشمان کە بڕهانە لە لایمان، بڕهان کە قورئان و سوننەت، هەروەها لە هەندی بابەتیش بڕهان چیە؟ دەعوا چیە؟ دەلیلی ترە، بابەتی چیە؟ بابەتی عەقلیە. کە بۆ نمونە ئێستا لە قەضاوەت ئەتو دەتەوێت دەلیلێکی بینی، ئایا دەلیلی قورئان و سوننەی دەینی یان دەلیلێکی واقعی دەینی کە ئەو کەسە ئەو جەریمەی کردی ئەو تاوانەی کردی، دەلیلێک دەینی کە ئەو دەلیلە کە بسەلمێنی ئەو کەسە ئەو تاوانەی کردی. وەبەسمان ئەوەیە کە ئەمە دوو بڕهانمان هەیە، بڕهانێکمان هەیە کە پێی دەێن ئەگەر بێت و ئیدعای قەولێکت کرد پێویستە ئەو قەولەی چ لێ بکەی بدەیە پاڵ کەسەکەی و هەروە سحەتەکەشم لە بۆچی لێ بکەی لە بۆ بسەلمێنی. ئەگەر بێت و ئیدعاشت کرد پێویستە چ بکەی؟ پێویستە دەلیل ببینە. بۆ نمونە دەرێ کاکە مامۆستا فلان ئەو هەی گوت، کەواتە تۆ چت کردیا؟ قەولت کردیا، قەولەکەم لۆ بسەلمێنە، بەڵگەم لۆ شایدم لۆ بینە کە ئەو کەسە ئەو قسەی کردی. ئەو جارە ئیدعا دەکە دەرێ مامۆستا محەممەد ئەو قسەت کردیا، دەرێم کاکە دەلیلم لۆ بینە، دەرێم چم لۆ بینە؟ چونکە ئەو ئیدعایە. دەبێ ئەو دوانە هیچ شتێک لە ئیسلامدا بەبێ بڕهان و بەبێ دەلیل وەرناگیرێ. تەمەشا دەکەین قەواعیدی فقیش بە هەمان شێوە پێویستی ئەدلە هەبی، دەلیل هەبی، حجیە یان بڕهان، هەموو یەک شتاوانە، هەموو یەک شتە. کاتێک القواعد الواردة في القرآن والسنة معا، هەندێ قواعدمان هەیە کە ئەو قاعدانە دەرهێنراون لە چ؟ لە قورئان و سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. یعنی هەم بە پێی قورئان هەم بە پێی سوننەت بەڵگەمان هەیە کە ئەو قاعدەیە چییە؟ چی هەیە؟ مەصدەرێکی هەیە، دەلیلێکی هەیە، دەلیلەکە دەگەڕێنەوە سەر قورئان یان دەلیلەکە دەگەڕێتەوە سەر سوننەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. بۆ نمونە الامور بمقاصدها، هەموو کار و کردەوەیەک چییە؟ بە مەبەست. بڕۆ وما امروا الا چێ؟ الا ليعبدوا الله مخلصين له الدين. هەروەها کاتی پێغەمبەر صلی الله علیه و ولكل امرئ ما نوى، دەبینین بەستیتەوە بەچی؟ بەستیتەوە بەنیە. هەروەها هەندێک قواعدمان هەیە القواعد المنصوصة في القرآن أو في السنة، هەندێک قاعدەی ترمان هەیە کە یان لە قورئاندا هەیە و یان لە سوننەتدا هەیە، یان لە سوننەت. هەر بەخۆی ئێستاکە وجزاء سيئة سيئة مثلها بەخۆی چییە؟ هەر تەمەشا بکەی چییە؟ بەخۆ قاعدەیەکی جوانە. كل مسكر حرام، بە هەمان شێوە دەبینین، بە هەمان شێوە علەما هاتینە كل مسكر حرام، هەر شتێک ئەگەر بێت و ئینسان کە پێی بێهۆش بی حرامە، پێویستی بە قیاس کردن نییە. دەنا ئەو ئینسانە بێهۆشەکە هەر زاروی هەندە بابەتی مەعنەویش هەیە، بابەتی مەعنەویش هەیە، ئینسان وەلێ دەکە کە ئەنەما چییە؟ بێهۆشی دەکا. بێهۆشکردن ئێستا کە نەوعە شتێکیان ئاوازێکی دروست دەکەن، ئەو ئاوازە بە جورعە دەدرێتە ئینسانی، هێدی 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 دەی ئاخیرەکە وەکو ئینسانێکی مدمینی لێ دێ. ئەگەر بێت و جێبیستی ئەو مۆزیقایە نەبی چیە؟ تووشی خەلەلی لەوە دروست دەبی وەکو تریاکی. یعنی کەواتە ئەوەش بابەتەش چیە؟ ئەو ئینسانە چی لێ هاتیە؟ پێی چ بووە؟ پێی بێهۆش بووە. بۆیە زۆر جار وێ دەرێن وەڵای کاکە مخدرات وەڵاهی نەسی لەسەر نییە، نەسی لەسەر نییە، بە چ حەرامە؟ بە قیاس. نەخێر وە نییە. بە نەس چییە؟ مخدرات چییە؟ حەرامە. بە پێی پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێ دەی كل مسكر حرام، کەواتە هەر شتێک ئینسان بێهۆش بکا، ئینجا ئەگەر بێت و قلیله یان کثیره، ئەگەر بێت و زۆری، بۆ نمونە زۆر جار دەرێ کاکە من وڵای کاکە زۆریش دەخۆم و سەرخۆش نابم، اعتیبار بە کەسێکی ئاسایی ئاگادار بن، اعتیبار بە چییە؟ بە کەسێکی ئاساییە. زۆر جار وێ هەندێ شت هەیە ئینسان زۆر دەخوات و ئینجا پێ سەرخۆش دەبێت، ئینجا قلیل و کثیر هەر وەکو یەک یەک حکمی هەیە. پێغەمبەر صلی الله علیه و سلم کاتێ كل مسكر، هەر مسکرێک بێ ئینجا قەلیلەکەی ئینسان سەرخۆش بکەوە هەر حەرام حەرامە، زۆرەکەشی ئینسان سەرخۆش بکە بێ کابرا وەڵا کاکە دەرێ هەندەکی دەخۆم و پێ سەرخۆش نام، هەر چییە اعتبارەکە بە چییە؟ ئینسانێکی چییە؟ ئینسانێکی ئاساییە. کات یەکەمیان تەنها لە قورئان و دووەمیان تەنها لە فەرموودە بوو. القواعد المستنبطة ومستخلصة من فقه السلف، هەندێک قواعدمان هەیە کە لە فقهی سەلەف دەرهێنرایە. فقهی سەلەف ئاگادارم برایان کە ئەمە وشەی سەلەف وشەیەکی کە لە کتوبەکە لە کتوبی علمی بەکار هاتیە. مەنهەج السەلەف ئەو بابەتانە ئەو مامەتانە ئینسان دەیبنێ لەسەر مەنهەجی سەلەفم. بەڵام مصطلحی تر بەڕاستی هو سماکم مسلمین حتا پێمان بکری ئەو مصطلحانە بەکاربینین کە لە قورئاندا هەیە لە قورئاندا هەیە یعنی ئەو فکرە بڵاو ببتەوە ئینسان تەنها بەخۆی برێ موسڵمان هو سماکم مسلمین من قبل هذا ئەوە مصطلحێکی قورئانیە غێری ناوی تر لەبەر ناوی تر نایم لەوانەیە کۆمەڵە خەڵکی پێی ناخۆش بی غێری ناوی تر ولا تنابزوا بالالقاب هەمووی ئەلقاب خوای پەروەردگاریش لە قورئاندا داوای کردیە کە ئینسانەکان لەقەب لە خۆ نەنێن لەقەب چ ولا تنابزوا بالالقاب ئەگەر بێت و مەبەستەکە چ بوو تەعندان بوو مەبەستەکە تەعندان بوو هەروەها لەفظی ئەهلی سوننەش لە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم هات غێری وەی ڕاستی ئەو مصطلحانە ئینسان لە خۆی چی لێ بکا لە خۆی دوور کات شمولی بی شمولیەکی چ بی موسڵمانێکی شمولی بی نەک موسڵمانێک بێ خۆت لێ بکەیەوە خۆت قەتیس بکەیت لە گروپێک یان لە حزبێک یان لە مەذهبێک لەو بابەتانە ئیتیباعی دلیل دلیلیش بەپێی فەهمی چێ بەپێی فەهمی خۆم نا بەپێی فەهمی خۆم نا بەپێی فەهمی چێ بەپێی فەهمی سەلەف لەو کاتی ئینسانەکە چیە هیچ کێشەی لێ دروست ناوی ئەسڵ وایە تۆش ئەو مصطلحە بەکاربێنی کە لە قورئاندا موسڵمان هەروەها کە سنە. القواعد المستنبطة بۆ نمونە یەکەمیان کە من فقه السلف إذا ضاق الأمر اتسع إذا ضاق الأمر اتسع لا ينسب إلى ساكت قول قائل ولا عمل عامل إنما ينسب إلى كل قوله. ئەوە دەبین لە چێ وەرگیرا؟ لە قەولی سەلەف وەرگیرا. إذا ضاق الأمر اتسع هەرچەندە ئەگەر بێت و يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر إذا ضاق الأمر اتسع. ئەوانیش فەهمی سەلەف لە چ وەرگیرایە؟ لە ئایەت و قورئان و ئەو بابەتانە وەرگیرایە. هەروەها القواعد المستنبطة هەندێک قەواعدمان هەیە نە حەدیثێکی صەریحی لەسەرە، نە فەرموودەیەکی لەسەرە، نە فقهی سەلەفی لەسەرە، بەڵکو قاعیدەیەکە دەرهێنراوە. دەرهێنراوە لە چ؟ مستنبطە چ؟ من القرآن والسنة. من القرآن والسنة چونکە الأمور بمقاصدها ڕاستەوخۆ لە قورئان باس کرایە تەنها عیبارەتەکان وجزاء سيئة سيئة مثلها بهما كل مسكر حرام ئەو هەموو حەدیثی پێغەمبەر صلی الله إذا ضاق الأمر اتسع ئەوە لە فەهمی سەلەف دەرهاتیە بۆ نمونە لا اجتهاد مع النص ئەو بابەتە کە لا اجتهاد مع النص الاجتهاد لا ينقض بمثله ئەو دوو بابەتە دەبینی لە چ وەرگیرا لە ئیجماع ئیجماعی لەسەرە ئیجماعی چێ لەسەرە ئیجماعێکی لەسەرە کە لا اجتهاد مع النص ئەگەر بێت و نص هەبوو اجتهاد پێویست نییە. بۆ نمونە هەر شتێک اختلافی تێدابی لە بین علەما کەواتە بابەتەکە چی لەسەر نییە؟ نەسی لەسەر نییە. کاتێک اجتهاد کرا اجتهاد کرا اجتهادی تو بۆ نمونە بێت و ئەهلی اجتهاد بێ اجتهادی تو یا اجتهادی کەسەکی دی نابتە هۆی ئەوەی ململانێ لەگەر یەک بکەن. ئەگەر بێت و هۆدووکیان چی بوون؟ هۆدووکیان عالم بوون. بنێ کاکە وەڵڵاهی ئیمام شافعی ئەوە دەرێ ئیمامی ئەبو حەنیفە ئەوە دەرێ دەرێ کاکە بابەتەکە بابەتێکی ئیجتیهادیە نەسی لەسەرە نەخێر هیچ نەسێکی لەسەر نییە نەسێکی صەریحی یان جاروێ صحیح چونکە اختلافەکە لەسیە یان وەک نەسەکە صریح صحیح نییە صریح نییە باشە یان ئۆتێکە نەسەکە لەک ناوە کێشەی هەیە ئەو دەرێ صحیح ئەو دەرێ صحیح نییە بەو شێوەیە لە بابەتەکە چێ کێشە هەیە بۆ یەگەر بێت هۆدوو ئیجتیهادیان کرد کەسێکی لا اجتهاد مع النص کاتێ ئیجتیهادیان کردیە نەس نییە کاتی ئیجتیهادیشیان کردیە ئیجتیهادی ئەبو حەنیفە نابتە هۆی ئەوەی ئیجتیهادی ئیمامی شافعی چ لێ بکا لەناو بەڕەفز کاتەوە چونکە هۆدووکیان چنە هۆدووکیان مجتهدین هۆدووکیان قسەیان کردیە لە مەسائلی چیە لە مەسائلی ئیجتیهادی بەڵام خەڵک کاکە تێناگە وە دەزانی کاتێک بابەتێکی ئیجتیهادی هەیە کە فلان ئەوەی گوتیە فلان ئەوەی گوتیە وەڵی کێشەم نۆ دروست بوو نازانم ئیتیباعی چی هەم بکەم ئەگەر بێت و کەسەکە لە شەرعزان بی دەزانی کاکە ئەو اختلافەی هەیە ئەو اختلافەی کە هەیە لە بەینی عولەما چۆن چارەسەری بکە چونکە ئەگەر بێت و زۆربەی زۆری ئەو کێشانەی لە بۆ خەڵک دروست دەبی لە دینی ئیسلام تێناگە یان لە عولەما تێناگە یان مەسائلی اختلاف تێناگە مەسەلەکە چییە؟ مەسەلەکە نەزانێ بەڵام ئەگەر بێت و زانی لا الاجتهاد لا ينقض بمثله مسائل اجتهاد ئەگەر بێت و کەسێک مجتهید بوو ئیجتیهادی کرد کەسێکیش مجتهید بوو ئیجتیهادی ئیجتیهادەکانیان کاکە تێک نەکردەوە ئەو دەرێ کاکە بسم اللهی بخوێنە لە بدایەتی ئەویش دەرێ کاکە مەی خوێنە جەهری مەکە کابرا دەرێ کاکە وەکو دەبێ و دوو شتە اختلافی تێدا ناکە ئەو بابەتە لەبەرچی اختلافی تێدا هۆ دوو چی مەسائلی چییە مەسائلەکە لەبەرەوەی نەسێکی صریحی نهاتێ و باشە لەوانەیە نەسەکانیش هەندێکیان تێیدابی هەندێکیان بەو شێوەی بۆ ئەوانە دوو ڕێچکەیان لە بۆ دروست بوو. هۆدووکیان چیە؟ هەردووکیان کە دەتوانین برێن چیە هەردووکیان دروستە و چونکە الاجتهاد لا ينقض بمثله ئەگەر بێت مسائل اجتهاد نابتە هۆی ئەوکەی بەرامبەری چیە مەحو بکاتەوە. ئایا قەواعیدی فقی گرینگی هەیە؟ گومانی تێدانیە هەر کەسێ قەواعیدی فقی بخوێنی لەبەرکە تەفکیرێکی فقهی زوانی لۆ دروست دەبی. یعنی ئەتو ناتوانی بچی هەموو مەسائلەکانی فقه چیە هەموو کتوبی فقهی چ لێ بکەی بخوێنی و هەموو مەسائلەکانی چیە لەبەر بکەی، بەڵکو لە جێگای ئەوە دەچی چیە قەواعیدی فقهیکان دەخوێنی، ئەو قەواعیدی فقهیانە لەبەر دەکەی، هەر کاتێک بابەتێکت هاتە لای بەو قەواعیدە فقهیانە تەفکیرێکی فقهی لەو بدروست دەبی، زۆر بە ئاسانی کێشەکەی چیە کێشەکەی حەل دەکەی، یان لە بۆ ئەو نەوازیل و واقایعانەی کە ئێستا کە دێن لەوانەیە هیچ نەسێکی لەسەر نەبی، بابەتەکە بابەتێکی نوێیە، ڕاستە خۆ چیە ئەتو دێی بە چی بڕیاری لەسەر دەدەی؟ بڕیاری بەوەی لەسەر دەدەی بەو قەواعیدە فقهیانە دەی بەسەر بڕیاری لەسەر دەدەی. ابن ڕەجەب قسەکی جوانی هەیە کە ئەویش بە هەمان شێوە کە گرنگی چ ڕوون دەکاتەوە، گرنگی کە قەواعیدی فقهی لە بۆ کەسێک چیە کە ئەگەر ئیفتا بکا، تەتلیف بکا، تەدریس بکا، قەضا بکا، ئەگەر بێت و ئەو کەسە دەبی بابەتی قەواعیدی فقهی گرنگی پێ بدا. هەروە ئەگەر بێت و تاریخەکەی باس کەین، تاریخی نشوئی هەیە کە نشوء و تەکوین هەر لە سەرەتای هاتنە خوارەوەی قورئان قەواعیدی فقهی چیە؟ قەواعیدی فقهی چیە؟ وجودی هەبووە، وجودی هەبووە، چونکە قورئان بەخۆی چیە؟ چەندەها ئایەت چیە؟ ئایەت ڕاستەخۆ وەکو ئایەتەکەی تازە کە باسی جەزا و ئیحسانمان کرد، جەزا و سەییەمان کرد، ئەوەش یەکەیە. یان کاتێک باسی پێغەمبەر صلی الله علیه وسلم پێی دەکەین لا غنم الا بالغرم، باشە لا خراجە وەنیە خراج و ضمان ئەو دوانە کۆ نابنەوە. دەبینین ئەو لەو سەردەمی نشوئیان هەیە، بەڵام کاتێک نمووی تەدوینی کردیا کە باس دەکەن یەکەم ڕیسالەی کە یەکەم ڕیسالە لەسەر قەواعیدی فقهی بۆ ئیمامی کەرخی داینایە کە 340 وەفاتی کردیا، لە پاشەوەی تەوری تەنسیق و ئیستیقرار دێ کە گرینگیان پێ دەدەن و دەبینین چەندەها کتوبمان هەیە کە فروق الفروق تخریج الفروع على الأصول كرابيسي الحنفي هەروە تخریج الفروع على الأصول كزنجاني الشافعي القواعد النورانية الفقهية ابن تيمية هەروە أشباه و نظائرمان هەیە کە کتێبێکمان هەیە أشباه و نظائر دەبینین چەند علەما ئەو کتابیان دانایە. هەم أشباه نظائرمان هەیە لە لغەی عەرەبی نحو، بەڵام ئەو أشباه نظائر مەبەستمان قواعد فقهیە. سەدرالدینمان هەیە، صلاح الدین العلائیمان هەیە، ابن سوبکیمان هەیە، هەروەها سیوطیمان هەیە، ابن نەجیمیشمان هەیە کە چەندەها عولەما هاتینە یەک کوت أشباه و نظائر دەنا هەمووش زۆربەی زۆری هەمیا مەزهەبی شافعینە، تەنها ئاخیرەکەی ابن نەجیم کە هاتیە ئاخیر کەسیش بە لەسەر مەزهەبی حەنەفی ئەو بابەتەی دانایە. دێینە سەر أنواع القواعد الفقهية، ئەو بابەتانە هەموو بە سەریعی دەڕۆم هەتا ئەوانە پێشەچینە. وەکو باسمان کرد قەواعیدی فقهی کوبڕەمان هەیە کە ئەوانیش پێنج قاعدەنە: الأمور بمقاصدها، اليقين لا يزول بالشك، المشقة تجلب التيسير، الضرر يزال، العادة محكمة، العادة محكمة. ئەو پێنجانە پێ دەڵێن قواعد الفقهية الكبرى. دەبی لەبەری بکەی، دەبی چی لێ بکەی؟ دەبی لەبەری بکەی. الأمور بمقاصدها، الأمور بمقاصدها، اليقين لا يزول بالشك، المشقة تجلب التيسير، الضرر زال، العادة محكمة، العادة محكمة. ئەوە پێی دەڵێن چی؟ القواعد الفقهية الكبرى. لەو ناویان لێنایە لەبەر ئەوەی ئەو قاعدانە لە زۆربەی زۆری ئەبوابی فقهی چیە؟ جێبەجێ دەکرێ. هەروەها دەتوانرێ هەموو قەواعیدی فقهی، هەموو قەواعیدی فقهیەکانی تر لەژێر ئەو قەواعیدانە چیە جیان بکەیەوە. هەموو ئەو قاعدانەی هەیە، اینجا چەندە ژمارەیان چەندە لەژێر چی جیان بکەیەوە، چونکە ئەوە قواعد الفقهية الكبرى. هەروەها قواعد المتفرعة، هەندە قواعدمان هەیە چیە کە دەبنە فەرع، هەندێک قاعدەمان هەیە ئێستا کە لە هەندێک نمونە دێن کاتێ باسی أمور بمقاصدها های دەکەن، کاتە ئەو قاعدانەش دەگەڕێتەوە سەر چ؟ الأمور بمقاصدها. هەندێک باسی قاعدە، هەندە قاعدەی تر دەکەین دەگەڕێتەوە سەر قاعدە اليقين لا يزول بالشك. هەروەها قاعدەی ترمان هەیە القواعد دووەمیان دووەم ئاست کە أقل شمولا من القواعد الكبرى. شمولیەتەکەیان چیە؟ گشتگیریەکەیان چیە؟ کەمێک چیە؟ کەمێک کەمترە. ئەویش دەبتە چی؟ الكبير المتوسط والصغير. کەواتە چمان هەیە؟ قواعد الفقهية الكبرى، قواعد الفقهية الكبيرة. قواعد الفقهیە المتوسطە، قواعد الفقهیە الصغیرە. ئەوانەش لەسەر چ ئەساسێکی دانران؟ لەسەر ئەساسی شمولیە. ئەوەکەی زیاتر شمولی هەموو ئەبوابی فقه دەکا. هەروەها قەواعیدەکانی تریش لە خۆ دەگری، پێی دەڵێن قواعد الفقهیە الکبری. ئەوە کەبیرەکە چیە؟ شمولەکەی کەمترە. متوسطەکە شمولەکەی کەمترە. صغیرەکە شمولەکەی چیە؟ کەمترە. بۆیە دەبینین ئیمامی سیوطی کە لە کتێبەکەی خۆی ئەشباه و نەظائیر باسی کرێ ئەربعینە قاعدە بێت لەو پێنجانە باسی 40 قاعدەی تری کردیە کە ئەوانە دەستنە بابەتی سێ کەبیر و متوسط و صغیر. هەروە ابن نەجیمیش باسی چەندی کردیا؟ باسی 19 قاعدەی کردیا کە هەروەها لە مجلە احکامی عدلی نازم شيء مجلة الأحكام العدلية، مجلە احکامی العدلی یەکەم تەقنینی شەریعەی ئیسلامیە، یەکەم کتابە کە تەقنینی چی کردە؟ تەقنینی شەریعەی ئیسلامی کردە. بۆ نموونە مادەی یەکەم ئۆندەیە، مادەی دووەم ئەوەیە، مادەی سێم ئەوەیە، مادەی چوارەم ئەوەیە، مادەی پێنجەم ئەوەیە، کە لەسەر مەزهەبی چیەشە؟ لەسەر مەزهەبی حەنەفیە. لە سەردەمی عوسمانیەکان چیە دانرایە؟ لە ساڵی چەند؟ 1870 و چەند؟ 76. لەو کاتی ئەو ئێستاکەش لە چێندەر جێبەجێ دەکرێ؟ هەتا ئێستاکەش لە ضفەی غەربی و هەروە غەزە ئەو مجلە ئەحکامی عەدلی چیە؟ ساریە. یعنی چی؟ وەکو قانونێک جێبەجێ دەکرێن. هەموو دەوڵەتەکان ڕەفزیان کردۆ، هەموو دەوڵەتەکان هاتینە قانونی مەدەنی فەڕەنسیان هینایتە جێگای، چونکە ئێستا قانونی مەدەنی فەڕەنسی هاتە جێگای مجلە ئەحکامی عەدلی گرتۆ. بەڵام تاکو ئێستا کە فلسطین ضفەی غەربی و لەگەر غەزە بەردەوام لەسەر چنە؟ لەسەر مجلە ئەحکامی عەدلیە کە لە مادەیەک تاکو 100 مادەیەکی لێ بەدەرێ، لە مادە دوو هەتا 100 باسی قەواعیدی فقهی دەکا. هاتیە باسی 99 قاعدەی کردیە، باسی چەندی کردیە؟ 99 قاعدەی کردیە کە لە مجلە ئەحکامی عەدلی ئەو قاعدانە کە بەو شێوەی دەبن. دێینە سەر ئێستاکە کەواتە زانیمان قاعدە چیە، قەواعیدی فقهی چیە، تاریخێکی مبەسەتمان خوێند و تاریخێکی مبەسەتمان خوێند و هەندێ مەسادری کتێبەکانیشمان کە لەلاتانە لە دوای تەمەشای بکەن و لە پاشەوەی قەواعیدەکانیشمان گوتمان دەکرێتە ئەنواع و گوتمان الكبرى الكبير المتوسط چیە لەگەر الصغير. چێ ئەوە پێنج قاعدەی لەبەر کرد؟ يلا. بەڵێ بەڵێ. زۆر باش. چێنی دەبی لەبەرت بی ئەوە ها. العادة محكمة. الضرر ها ضرر نقول اه جيد. يلا کاکە ئەمە ئێمە محازەرە نییە وەکو خوڵە کە خوڵ دەبی چی دێناوێ پرسیار تێ توی دایتێوانە هەر پێنج. یاڵە کاکە پێنج چەندی پۆلی چەند؟ ئا پۆلی 12. یاڵە چێنی یاڵە. العادة محكمة. شيء يلا كاكا يلا. العادة محكمة، المشقة تجلب التيسير، اليقين لا يزول بالشك، الضرر يزال. یەکەم لە هەمووان مهمترە. ئێ زۆر باشە. چێ یەڵە کاک دەی کاکە. المشقة دووبارە بوو یەکە چیە؟ ئەه یەکەم جارە یەڵا. العادة محكمة. ئێ چێری ئەوەکانی چێ یەکەم جار بوو کە لەبەر بکە ئەوەکانی تازە گوتیان. ئەه یەڵا. لا يزول تجلب. العادة محکمە ئێ. خۆی لەبەرکردنەکە پێویستەش بە جوان لەبەرکەی باشە چێری دەی خۆ لە پشتۆ نایە دەی هیچ بەخوای دەرێ ئەجە پێتوانێ چیشی لەسەریە بەڵێ. تێکەرت کردێ دووت کردێنە ئە باش چێری دەی کاکە یەک کەسی دی دەی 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 مەدرسێ ما ئەو بەڕی غەڵەتە کەێرون دێ. زۆر باشە. العادة محكمة العادة محكمة. نري العادة المحكمة. ألف لام ياء. العادة محكمة. جملة كزيا مبتدأ زيا خبر تواخرة العادة محكمة. باش يا كم قاعدة وردقري آه ها؟ أي سامو دين باز دكاي ياك ياك دين السري. نبان دي باس نكرد. القاعدة الأولى الأمور بمقاصدها. ئاگادار بە ئاخیرەکە هیچتەوا دەبم هەمووی دەبی قاعدەکەی لەبەربی ئەو پێنج قاعدە دەبی لەبەربی ئەجا ئێستا لەبەرەکەی. القاعدة الأولى الأمور بمقاصدها. بەڵێ. جیهانیان ئێستا کە باز دەکەین. ئەو قاعدانە لا ضرر ولا ضرار. هەمان شێوە الضرر يزال. ئەجا دێن سەری عەجەلێم. ئەوە ئەصل نییە. ئەوە لە پێنج ئەصلەکەی دانیە. القاعدة الأولى كبيرة بس كبرانية. الأمور بمقاصدها. يكم شدين سر الأمور بمقاصدها معناي الفاظك وردەگرن هەم قاعدەیەک پێویستە تودەی یعنی ئەوە منهەزەکە لە بۆ سبێنی قاعدەیەش تریش غێری ئەو قاعدانە دەتەوێت بخوێنی چ دەکەی؟ یەکەم جار دەچی معنای ئەلفاظەکان وەردەگری. قاعدة الأمور بمقاصدها. أمور يعني چه؟ جمعي چیە؟ جمعي أمر. أمر يعني چی لە کوردی؟ ها؟ کارێک. ئەو علاقەی ئەمر لەوەی نییە کار. ئەمر يعني شأنێک يعني شتێک يعني کارێک. باشە؟ لفظ عام للأفعال والأقوال كلها. لفظێکی چییە؟ دەرێ الأمور لفظێکی عامە هەموو ئەفعال و هەموو ئەقوالەکان دەگرتەوە. کە دەی ئومور يعني هەموو شؤون. باشە؟ کاتە ئومور جەمعی چییە؟ جەمعی ئەمرە. بەڵام بە هەمان شێوەی لفظێکی عامە هەم لە بۆ ئەفعالیش بەکاردێنرێ کە ئینسان کردەوەیەک دەکە، هەم لە بۆ ئەقوالیش چییە؟ بەکاردێنرێ. اینجا کەسێک قسەیەک دەکا یان کارێک دەکا، مقاصد جمع قصد. مقاصدش چییە؟ بمقاصدها بە هەمان شێوە مقاصد جمع مفردەکەی چییە؟ قصد. قصد یعنی چێ بە کوردی؟ یعنی مەبەست، یعنی هەموو کار و کردەوەیەکی چ قەولی بی چ فعلی بی پێویستی بە چی هەیە؟ لەسەر مەبەست ڕاوە دەست، پێویستی بە مەبەستە. بۆشە مقاصد چییە؟ قصد العزم المتجه نحو إنشاء أمر ما. کاتێک دەرێ قصد چییە؟ دەرێ عەزمە، ئیرادەیە. عەزم یعنی لەو کاتەی دێ کە کەسەکە فکر دەکاتەوە کە دەیهەوێ کارەکە بکە، یەقین دەیهەوێ کارەکە بکە، دەیەوێ ئەو کردەوە بکە. لەو کاتەی لەناوە خۆی چییە؟ ئیرادەیەکی هەیە، ویستێکی هەیە ئەو کارەی بکە. ئەو ویست و ئیرادە پێی دەنێسێ قەسد. وەک خوای پەروەردگار دەنێسێ وەقصد فی چی؟ فی مەشیکە. هەندە علەما دەنێن کاکە وەڵا مفەسیرەکان وەنێ واعتدل فی مەشیکە، بەڵام ئەگەر بێت و بە قەسد لێک بدەینەوە یعنی کاتێک کاکە دەڕۆی لە ڕۆیشتنەکانی خۆتدا چ دیار بی؟ عەزم و ئیرادە و ویست دیار بی، ڕؤیە دیار بی، بەرەو چێن دەردەچی، بەرەو چ ڕوانگەیەک دەچی. باشە هەروە اعتیدالەکەش هەمان شتی دەگەین. ئەگەر بێت و ئینسان بە معتەدیلی بڕوە یعنی چ دەبی؟ ئینسانەکە خاوەن پەیام و خاوەن بەهایە و خاوەن ئەخلاق و خاوەن مەنهەج بی. باشە دێنە سەر النیەت هو المعنى المراد هنا. أو كي ليرة ما بس معنى الأمور بمقاصدها لا تورجنا إنما الأعمال بالنيات. كواتي ليرة ما بس ما مقصد ما بس ما مقصدك ما بس ما نيته. چونك الفاظ معنى الإرادة معنى الباعث معنى النية معنى العزم معنى الهم معنى همو أوشتانا دلالة دقيني دلالة عزم دقيني. لو أنا. لە هەندێ لە جانبی شەرعی ئیرادی لە باعثی زیا بکەن و لە نیەتی زیا بکەن، لە عەزمی زیا بکەن و لە هەمی زیا بکەن و بەڵام کاتێک ئێمە دێن الامور بمقاصدها هەموو ئەو بابەتانە کە دەلێن ئەلفاظ کە متقاربە، هەندی ئەلفاظ هەیە لە ئەلفاظی چیە مەقسەد و نیەتە جێ دەبێتەوە. بۆیە گەر بێت و نیەت بە مەعنای عامەکە وەربگرین بریتە چیە؟ ئەو شتەیە لە دڵ هەڵدەقڵێ، ما يراه موافقا لغرض من جلب نفع أو دفع ضر، کە ئەو شتەیە کە لەناو دڵ دەیهەوێ کارێک بکە لە بۆ بەدەستهێنانی چیە؟ لە بۆ بەدەستهێنانی سوودێکە یان لە بۆ خۆپاراستن لە چیە؟ لە زیانێکە. یعنی کاتێک کەسەکە کارێک دەکا لەناو دڵی چیە؟ ویستەکە دەردەچی، ئەو ویستەی کاتێک لەو کارەیە یان لەو قەولەی هەیە مەبەستەکەی چیە؟ یان ئەوە تێ مەبەستەکەی لەوێ کە سوودێک بگەینی، یا ئەوە تێ مەبەستی ئەوەیە چیە؟ زیانێک چیە؟ زیانێک لاببا. ئینجا ئەو زیانە ئەو سوودە یان ئێستاکەیە یان لە چیە؟ یان لە مستەقبەل. ئەو مانایەکی عام دەگرێتەوە، لەسەر هەموو شتێک جێبەجێ دەکرێت، لەسەر هەموو شتێک جێبەجێ دەکرێت. بەڵام ئەگەر بێت بە مەعنا خاصەکەی لێک بدەینەوە کە بیبەستینەوە لەگەر عیبادەت و ئەو بابەتانە، قصد الطاعة والتقرب إلى الله سبحانه وتعالى بإيجاد الفعل أو الامتناع عنه، کە بریتیە مەبەستەکە چیە؟ قصد الطاعة مەبەست بریتیە لە گوێڕایەلی کردن و والتقرب إلى الله بۆ ئەوەی نزیک بیەوە لە الله تعالی. یعنی لێراوە نیەت چیە؟ نیەت بە مانا عامەکە شتێکە، بەڵام بە مانا خاصەکە مەبەستمان چیە؟ قصد الطاعة، قصد الطاعة والتقرب إلى الله تبارك وتعالى سبحانه وتعالى بإيجاد الفعل. کاتێک دەتەوێت فعلەکە بیکەی یان امتناع عنه، دەتەوێت فعلێک نەکەی، چونکە ئینسان کاتێک یان ئۆتەیە کارێکی ئیجابی دەکا یان کارێکی چیە سلبی دەکا. کاری ئیجابی ئەوە یعنی کار دەکا، کاری سلبیش یعنی چیە؟ کارەکە ناکە، یان دەچی فعل دەکا یان امتناع عن فعل دەکا. هەردووکیان ئەگەر بێت و مەبەستەکەی طاعە بوو، قصد الطاعة والتقرب إلى الله، کاتێک کەسێک نوێژ دەکا قصدەکەی خوایە، دەهەوێت لە الله تعالی نزیک بتەوە، کەواتە ئەوە نیەتەکەی چیە؟ نیەتەکەی تەواوە. کاتێک دێ شتێکی لە پێش دادەنێن، دەزانی ئەو شتە حرامە، ڕاستەخۆ لێ دوور دەکەوتەوە، کەواتە امتناعی کرد عن الأكل، امتناعی کرد لەسەر ئەکل. کەواتە ئایا کاتێک ناخۆ لەبەر ئەوەی ناخۆ وڵای کاکە زەرەرم بە جسمی نەگا، وڵای قەڵەو دەبم، وڵای کاکە نازانم چلی، نە، مەبەستەکەی ڕاستەخۆ چییە؟ مەبەستەکەی قصد الطاعة والتقرب إلى الله تبارك وتعالى. کەواتە ئەو نیەتەکەی وەکو نیەتی خاص بمعناه خاص، نیەتەکەی تەواوە. معنای قاعدە بە شێوەیەکی گشتی، معنای قاعدە بە شێوەیەکی هەموو کار و کردەوەیەک، هەموو کار و کردەوەیەک، ئینجا ئەو کار و کردەوەی قەولی بی یان فعلی بی، پێویستی بە چییە؟ پێویستی بە نیەتە. هەروەها ئەنجام و نەتیجەی ئەو کارەش بە پێی نیەتەکە دەگۆڕێ، بە پێی نیەتەکە دەگۆڕێ. بۆ نمونە کەسێک لە دەستی زایع دەبی دەکوژرێ، تەمەشا دەکەین ئەگەر نیەتەکەی عەمد بوو چی لەسەر جێبەجێ دەکرێت؟ قیساسی لەسەر بەجێ دەکرێت. ئەگەر نیەتەکەشی خەتە بوو چی لەسەر جێبەجێ دەکرێت؟ دیەی وەردەگری. لۆ ئەو دوو حکمە هەردووکیان هەمان نەتیجەی ئینسانە کوژرایە، ئینسانە کوژرایە، بەڵکو نەتیجەکە لەسەر ئەساسی نیەتەکە ئینسانەکە چییە؟ حکمەکەی لەسەر دەدەین. باشە لەسەر یان کەسێک نوێژ دەکە وەرگرتن و وەرنەگرن، چونکە من کاتێک مەسەلەی عیبادەت مەسەلەی نیەتیش بابەتێکە کە پەیوەندی بەدڵ هەیە، بەدڵ هەیە. دابنێ ئوموری قەضا کاتێک ئێستا کە دەین هەندە عیبارەت دەینی لە مەزهەبی ئیمام شافعی و ئەوانە کە لە هەندێ بابەتدا اعتبار لە بۆ نیەت نییە، نیەت پەیوەندی بە الله تعالی هەیە، بەڵکو قەضا پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە ظاهر هەیە، پەیوەندی بە ظاهر هەیە. بۆ نمونە ئێستا کەسێک تەلاقی خوارد، ژنەکەی تەلاقدا، پریانە بەر دادوەری ئیسلامی، حتا هێواری بری کاکە نیەتم نەبوو، نیەتم نەبوو، تەلاقەکەی لە ڕوانگەی قەضای ئیسلامی چییە؟ کەتیە، کەتیە. چونکە لێرە نیەتەکەی چییە؟ نیەتەکە قەلبە، دیار نییە. بەڵام ئێمە لێرە حکومەکەی بە ظاهر دەدەین، چونکە تووشەیەکی صەریحت بەکارینە تەنها یەک مانایە، تەنها یەک مانا دەرگرا کە مانای چییە؟ مانای تەلاق دە. بەڵام ئەگەر بێت و لەفزێکی کنایی بەکارهێنا، لەفزێکی غیر صەریحی بەکارنەهێنا، لەو کاتێک کە پێویستە لە نیەتی ئینسانەکە چییە؟ لە نیەتی ئینسانەکە بکۆڵین. یا هەندە کار و کردەوەی خراپ هەیە پێویست ناکە لە نیەتی ئینسان پێچێ. إنما الأعمال بالنيات، إنما الأعمال الصالحات بالنيات. کاکە لێرە مەبەستی هەموو ئەعمالێک نییە. وڵای کاکە کەسەکە دزی بکە، کەسەکە وڵاهی هەندە کاری دروست بکە و بری وڵای کات إنما الأعمال بالنيات. انما الاعمال بالنیات لێرە ناخوا، لەبەرئەوەی ئەسڵەن کارەکە چیە؟ کارێکی چیە؟ کارێکی خراپە. کاری خراپ هەزار نیەتی چاکیشی تێدابی هەر چیە؟ هەر خراپە. بەڵکو نیەت لە بۆ چیە؟ لە بۆ کاری چاکە. نیەت لە بۆ ئەو کارانەیە کە کاری چاکن. ئایا مەبەستەکەت زاتی ئەڵایە یا مەبەستەکەت بابەتێکی ترە؟ کەواتە نەتائیجەکەی لەسەر چ ڕاوەدەستی؟ وەرگرتن و هەروە بڕیاردانی قەزاش، هەندێ بڕیاردانی قەزا لەسەر چ ڕاوەدەستی؟ لەسەر ئەو نەتیجانە ڕاوەدەستی. بۆیە تو پێویستە ئەو کە قاعدەیە بخوێنی. أدلة القاعدة وأصلها. ئایا ئەو قاعدەی ئەصلی هەیە لە شریعەتی ئیسلامی؟ بەڵێ. پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک دەفەرموێ إنما الأعمال بالنیات، کە کاتێک گوتمان هەموو کار کە حەسری کردیە، حەسری کردیە کە هەموو کار و کردەوەیەک دەبی بالنیاتە، ولكل امرئ ما نوى. وەکو دیارە ئەو سەبەبی ورودی ئەو فەرموودەیە چ بووە؟ کە ئەو کەسێک کە هیجرەت دەکات لە بۆ چێ؟ لە بۆ ئافرەتێک، لە بۆ ئافرەتێک پێغەمبەر صلی الله کاتی هیجرەت کردن، کەواتە بابەتێکی چییە؟ ئایا مەبەستەکەی تاعەتی خوا بووە؟ مەبەستەکەی تەقەڕوب ئیلی الله بووە؟ یا مەبەستەکەی ئوموری دنیا بووە؟ ئوموری دنیا بووە. ئوموری دنیا بووە. لە فەرموودەکەش ناوی کەسەکە هاتیە؟ ها؟ نەخێر. ناوی زاندرا؟ ها؟ ها؟ ئەو بابەتانی ئەو شتانە قەت ناوەکەی کەسەکەی ناری، ناوی کەسەکەی نە لە بۆ شاردنەوەی چ؟ خودی ئینسانەکە، خودی ئینسانەکە کە ئەو شتەی کردەرێن کاکە پیاوەک ئەو هەی کردیە، ئەگەر بێت و شتێک بوو کە لایق نەبوو، لایق نەبوو، دەی شارنەوە ناوەکەی. لەوانەیە بگەڕێەوە سەری، بەڵام لە حەدیسەکاندا لە بوخاری مسلم نەهاتیە، نەهاتیە کەسێک ئەوەی کردیە. بۆی پێغەمبەر صلی الله علیه وسلم لێرە بەیت القصیدەکە چی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوەی گوتیە، چێوەی کردیە چێوەی نەکردیە مهم نییە. دوو شارنەوەی زەلاتی مسلمان پێویستە ئینسان چی لێ بکە؟ پێویستە بیشارت و نەک بێ چی لێ بکە؟ علنا بێ ئیظهاری بکە. باش، انما الاعمال بالنیات کە حەدیثێکی صحیحە. هەروەها وەکو ئیمام شافعی دەفەرموێ إن حديث النية يدخل في 70 بابا، 70 باب لە بابەکانی فەقیسیە نیەت دەستەچی کە بڕیاری لەسەر دەدا. کەواتە مەسەلەکە مەسەلەیەکی گەورەیە. هەروە کاتێ بەیهەقیش ڕیوایەت دەکە لە ئەنەس رضی الله عنه لا عمل لمن لا نیەتە له، لا عمل لمن لا نیەتە له، عمل وەرناگیرێ لەلایەن کارکردە و وجودی نییە. وجود لە واقعدا هەیە، کەسەکە کاری کردیە. لا عمل لێرە چییە؟ لا ثواب لعمل لمن لا نیەتە له، چونکە عملەکەی کردیە. برین لا عمل له یعنی هەر عملی نییە، عملی هەیە، بەڵام لێرە چی هەیە؟ وەکو دەلالەتی ئیقتضامان هەیە لە ئوسولی فقه. دەلالەتی ئیقتضا یعنی چ؟ ئەو نەصە پێویستە وشەیەکی لە بۆ چی لێ بکەین؟ وشەیەکی لە بۆ زیاد کەین. بۆ نموونە لا صلاة إلا بفاتحة الكتاب. باشە، لا صلاة جائزة إلا بفاتحة الكتاب، لا صلاة كاملة إلا بفاتحة الكتاب، لا صلاة صحيحة بفاتحة الكتاب. بۆیە دەبینین وشەکە لێرە وشەیەکی نەقسە کە ئەو وشە پێ دێن دەلالەت الاقتضاء، یعنی ئەو جملەیە اقتضا دەکە ئەتو چی لە بۆ دابنێی؟ عیبارەتەکی لە بۆ زیاد کەی، عیبارەتەکی لە بۆ زیاد کە. بۆیە ئیمامی مەذهبی کە ئیمامی شافعی دەرێ لا صلاة إلا بفاتحة الكتاب باسی چ دەکا؟ صحة، باسی صحت دەکا، هیچ نوێژێک دروست نییە ئیلا دەبی فاتحەی کتابی لێ بخودرێ. بەڵام ئیمام ئەبو حەنیفە دەرێ کاکە کەمالە، فاتحەی کتابی لێ بخوین کەمالە، ئەگەر لێی نەخوێنی نوێژەکە چییە؟ نوێژەکە دروستە. هۆ دووکیشیان چ بەڵگەیەکیان هەیە؟ هەمان بەڵگەیە، یەک بەڵگەیە، ئەویش لا صلاة إلا بفاتحة الكتاب. بۆیە جاروێ بەڵگەکە یەک بەڵگەیە، بەڵام شێوەی تێگەیشتن چییە؟ شێوەی تێگەیشتن جودا. بۆیە لا عمل لمن لا نیەتە له بە هەمان شێوە دەلالەتی اقتضاعەکە چ دەکا؟ لا ثواب لعمل لمن لا نیەتە له. هەروە کاتێک پێغەمبەر صلی الله عليه وسلم لە صحیحین کە کاسێک إنك لن تنفق نفقة تبتغي به وجه الله إلا أجرت فيها حتى ما تجعل في امرأتك. حتى ئینسان چی لێ دەکا؟ ئەو خواردنەی دەداتە خێزانەکەی خۆش. ئەگەر بێتو مەبەستەکەی وەجهی لابی، مەبەستەکەی تاعەت بی، ئەو ئیشەی ئینسان دەیکا، ئەو ماندیبوونەی دەیکا، ئەو سیارەی کە لێی دەخورێ، هەروە ئەو قسانەی کە دەیکا، ئەو پارەی کە پێیا دەکا، دەتوانی هەمووی چی لێ بکا؟ ئەگەر ابتغاء لوجه الله بی، ئەو ڕاستەخۆ دەبتە چی؟ دەبتە مەسەلەی چی؟ دەبتە مەسەلەی عیبادات. هەروەها. ولكن جهاد ونیە هەروا نیەتەکەش لێرە ئەوانە لەو بابەتانە وەرگیرایە. باشە پرسیارێک ما حكم انفرد النية عن الفعل؟ ما حكم انفرد النية عن الفعل؟ يعني نیەتمان هەبوو نیەتمان هەبوو بەڵام فعلی تێدا نەبوو. نیەتمان هەبوو بەڵام فعلی تێدا نەبوو. باشە دووەمیان فعل هەبوو بەڵام نیەت نەبوو. یەکەمیان چییە؟ نیەت هەیە بەڵام فعلمان نییە. دووەمیان فعل هەیە بەڵام نیەت نییە. دەی چێن جواب دەداتەوە؟ ئەمە ئەتۆ خۆ تەفسیل دەکەی بە مطلقی جواب دەدەیەوە ئاگا دەبی جواب جوابی ئەسڵ ئایا ئەگەر بێت و کەسێک نیەتی شتێک هەبوو بەڵام هیچ کاری لەگە نەکرد حکومی چیەوە؟ ئەوە یەک. دوام ئەگەر بێت و عملی کرد بەڵام نیەتی لەگەدا نەبوو ئەوە حکومی چییە؟ یاڵا. ئەوە چیانە؟ ئەو گوتمان نیەت هەیە فعل نییە. نیەت هەیە. نیەت شتێکی چییە؟ شتێکی نەفسیە محادثەی نەفسە بێ ئەوەی نوتق پێ بکەی ئاگادار بێ. ئە فعل هەبی نیەت نەبی دەی. ئەوە یەکەم جار با ئەوەی ڕوونکەین انفرد النية عن الفعل. نیەت هەیە بەڵام فعل نییە. باش ئەتو دەرێ ئەسڵ نیەتەوە نییە؟ باشە کەسێک لە ناو نەفسی خۆی گۆتیە ژنەکەی خۆی لە ناو نەفسی خۆی بە نیەتی خۆی گۆتیە ژنەکەی خۆی ئەنتی تالیقەتون ئەنتی تالیقەتون ئەنتی تالیقەتون لە ناو بە نیەتی خۆی تەلاقی دەکەوی یان نا؟ دەبینی دەمین دەبی تەفسیلی بدەیت دوو حکمانەیە حکمێکمانەیە حکمی قەضاوەت و باش ئەحکامی شەرعی کە دەی بڕیاری لەسەر دەدەی ئەو بابەتانە لا عیبرەتە بالنیە لە چێ لە قەضاوەت لە قەضاوەت چیە نیەت عیبرەتی لە بۆ نییە چونکە تو عیلاقەت بەچی هەیە بەوەی کە ظاهریە انما نحكم بالظواهر باشە ظاهرەکە ئەوەیە کەسەکە نطقت پێ کردیە نەخێر لە ناو نەفسی خۆ گۆتیتی نیەتی هەبووە لێرە لە ڕوانگەی قەضاوەت ئەگەر بێت و ئەو شتە بستە بەردەم دادوەر بەری وڵای کاکە ژنەکە ئیدعا لەسەر مێردەکەی بکە وڵا نیەتی وە بۆ تەلاقم دەری وڵای کاکە ئەمن هیچ ئەو لەفزەم بەکار نەهینا لە کەسشیم باس نەکردیە حاکم لەسەر نیەت هیچ ئەو شتانە حکمی هەیە هەنجە حاکم دەری کاکە تەلاق کەی چیە تەلاقی نەکردیە لە دنیاوی ئەمە عیلاقەمان بە چی هەیە لە دنیاوی بەڵام لە ئوخرەوی ئەگەر بێت و پەیوەندی بە ئوخرەوی بی ئە. ئەوە پێی فەرموودەی وە نییە. بۆ نمونە کەسێک برێ نیەتی چاکەی هەبوو نیەتی چاکەی بەڵام نەیتوانی بیکە لەسەر نیەتەکەی چیە پادەشت ئەوە لە ئوموری چێ لە ئوموری چاکە لە ئوموری چاک ئەوە جارێ ئەوە کەیدی هاتینە دەنی کاکە کەسەکە چی هەیە نیەتی هەیە بەڵام بە هەمان شێوە ئەگەر بێت و کەسێکیش بە پێی فەرموودەی پێغەمبەر صلی الله علیه وسلم کە کەسێکی ویستی هەمە بمعصیەتی نیە ئەگەر بێت و دەیهەوێ معصیەت بکە دەیهەوێ باشە بەڵام نەیکرد بە هەمان شێوە کە واز دەینی وازهێنانەکە لە پێناوی چیە؟ لە پێناوی ئەڵڵایە کەواتە وازهێنانەکەی بۆ چێ؟ بۆ تەقەڕوب لە بۆ خوای پەروەردگار لەسەر ئەو ئەساسەی چ وەردەگرتووە؟ لەسەر ئەو ئەساسەی پاداشتی وەردەگرتووە بەڵێ بەڵێ ئێ بەڵێ ئەمە چمان گوت کە واز دەینی مفهومەکەی واز دەینی تقرب الى الله تبارك وتعالى ئەوە پاداشتیە کەواتە مفهومی مخالفە یعنی چ غێری وە چیە تاوانەکەی حسابکە چیە تاوانەکەی کردە کەواتە ئێستاکە نیەت لەگەر عمل نەکردن دوو بابەتی هەیە دوو لق و پۆپی لێ دەبێتەوە ئەگەر بێت و بە ئوموری دنیاوی بێ. کەواتە لا تترتب علیه احکام الشرعی، ئەحکامی شەرعی لەسەر چییە؟ جێبەجێ ناکرێ. بەڵام ئەگەر بێت و ئەحکامی، چونکە ئەحکامی شەرعی ئیسلامی چییە؟ تتعلق بالظواهر. باشە، تتعلق بالظواهر، ئوموری دنیاوی دەبی هەم نیەتی کامە ئیشی ظاهری بە ظاهر بڕیارەکەی لەسەر دەدەین، بەڵام ئەحکامی ئاخرەت، ئەو ئەحکامی ئاخرەتە پەیوەندی بە چی هەیە؟ پەیوەندی بە نیەت هەیە، پەیوەندی بە نیەت هەیە. بۆ نمونە زۆر جار هەیە کابرا ئافرەتی خۆی تەلاق دایە بە وشەیەکی غیر صریح، بە وشەیەکی چ؟ غیر صریح. غیر صریح پێویستی بە چییە؟ پێویستی بە نیەتە. ئەمە ظاهرا دنیاویین دەرین کاکە، قەضائی دنیاوی، یعنی زۆر جار دەرێن دیانەتەن دنیاویین و شەرعیەن و ئوخرەویەن. یعنی قەضایەکی دنیاویمان هەیە، ئەو قەضای دنیاوی دەرێن کاکە بەپێی قەضای دنیاویەکە ئەتوو چ نەکەتیە؟ تەلاقی نەکەتیە، چونکە لەفزەکە لەفزێکی چیە؟ صریحە. بەڵام دەرێ لەبەرێ چێ دەرێ لەفزەکە دەرێ تەلاق نەکەتیە، دەرێ کاکە نیەتم وە نەبووە. بەڵام ئەگەر بێت و نیەتی وابێ ئەمەش پێمان نەسەلمێندرێ، ناتوانین بسەلمێنین ئەو لەفزە کینایە بەکاری ناتوانین بسەلمێنین. لە ئەخرەوەت لەوانەیە لە قیامەتدا چییە ئەو کەسە تەلاقی چییە لە لای خوای پەروەردگار، چونکە والله يعلم خائنة الأعين، ونیا کە خائنە عیون و هەروە وەکەی لە ناو صدورە دەزانی، کەواتە زانی ئەو کەسە کاتێک ئەو وشەی بەکاری نایە مەبەستەکەی تەلاق بوو یان مەبەستەکەی تەلاق نەبووە. ئەگەر لە لای مە گۆتی کاکە مەبەستەکەمان تەلاق نییە، مەدەنی تەلاق نەکەتیە، وەکو چی؟ وەکو قەزاوەتەن. بەڵام ئەگەر بێت و فێریشی لە قاضی کرد، وەبزانی فێرکردن لە قازی دەبتە هۆی حەلال و حوڕمەتدا، حەلال و حوڕمەت قەت جاروێیە کابرا ئەو لەفزەی بەکارێنە تەلاقیشی کەتیە فێری لە مامۆستای ئاینی کریان یان فێری قەزای کردیە، بەڵام لە لای خوای پەروەردگار چییە؟ تەلاقی کەوتیە و ئەو ئافرەتە لێی چ بووە؟ لێی حەرام بووە، لێی حەرام بووە. باشە، بەڵام ئەمە گوتمان چییە؟ ئەوە لە ئوخرەوی و دنیاوی دەبی جودای بکەینەوە. بەڵێ. ئەو تەلاقی شەرت پێ دەوت یان تەلاقی معلق بەستنەوە بە شتێکدا، ئەو اختلافی بینی عولەمای لەسەرە. دەین تەمەشا پیاوەکە دەکەین، جاروێ پیاوەکەی ناتوانین دەبی ئەو نەفەری بینی، ئەو نەفەری بینی بە جوانی بە محتەڕەمی جار بەجار دارکاریەکی قسەی بکەی، دارکاریەکی قسەی بکەی هەتا جارش کە ئەو وشانە بەکار نەهێنی تۆ ئینجا ئەگەر تانیت بەپێی مەزاهیبەکەکە بابرێ تروسکایی ڕووناکی هەبوو لە بینی ئەو ژن و مێردە، ئەوە بەپێی ئەو ڕەئیەی بکەی کە باشترە کە تەلاقی معلق ناکەوی. بەڵام ئەگەر دیتت کە ئەو دوانە لەگەر یەک ناگونجێن، وڵای کاکە سبەینێش بستۆ لای چییە بە هەمان شێوە هەمان نەتیجەی دەبی. بۆیە بەپێی ئیختلافی چییە؟ بەپێی ئیختلافی کەسەکان دەگۆڕی. هەموو جارێ درێم کاکە لە قەزاوەتدا ئەتو نابی پەیوەست بی بە یەک مەذهب، بەڵکو تەمەشا حالی شخصەکەی دەکەی، حالی شخصەکەی چ حالێکە، ئینجا دێی ئەو مەذهبە یا ئەو مەذهبە یا ئەو مەذهبی لەسەر چییە؟ لەسەر جێبەجێ دەکەی. بە جمهوری علەما دەکەوی، بەس بە مەذهبی ابن تەیمیە و هەروەها مەذهبی ظاهری و هەروەها مەذهبی ابن قەیم الجوزی ئەو جۆرە تەلاقە چیە ناکەوی. هەروە ئیمامیەکانیش وەبزانم لەگەرەوەی دانێ غەڵەت نەم. کورە گەر پرسیارم کەن تەواو نابێ، هێشتا لێ چینە. ئە ئەدا بەڵگە، بەڵگە قەرائینە و بەڵگەی ئەو بابەتانە. ئەدیکۆ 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 فەرقی زۆر هەیە. ئەدیکۆ ئەدیکۆ لەسەر ئیقراری کەسەکەی تو دێ بڕیار دەدی یان ئۆتێ بەڵگەمان دەبی، بەڵگە البینە و بینەمان دەبی، بینەمان هەبی بینەکە دەخوا. باش ئەگەر بێت و با ئەی باشە ئەو جارێ فعلمان هەیە نیەتمان نییە، فعلمان نییە نیەتمان هەیە. ئەو بابەتە گۆتمان لە ئوموری لە ئوموری بابرین حکمدا قەضاوەتدا عیبرەت بە چییە؟ بە فعلەکەیە، بە فعلەکەیە، علاقەمە بەپێی نیەتەکەی دانیە. شرط قبول نییە، نیەت یەک لەو شتانەی کە پێویستە لە ناو نیەت پێویستە چی هەبی؟ ئیخلاص دا هەبی. هەندێک شتمان هەیە کە ملحقە بە نیەت، ئایا نیەت شوێنی چییە؟ محلها قلب، قلب. ئایا دەتوانین بە لیسان کە چێشمە چێشمەشی زۆرە و نیەتی بینی بە زاربینی یان بە زارنەینی، ئەو مەسائلن مەسائلی فقهین و اختلافیان لەسەرە و هەروەها کە تەمەشا دەکەین مەزهەبی ئیمام حەنیفە کە بە ئیستحبابی دانایە وراء بعضهم سنة وكرهه آخرون، یعنی لە یەک مەزهەبیدا لە یەک مەزهەبی دەدەی هەندێک چیان ئیستحبابیان کردی، هەندێکیان بە سنەتیان دانایە تەلەفوز کردن بە نیەت، هەندێکیان بە چ دانایە؟ بە ئیکراهیان دانایە. هەروە ئیمامی مالیکیش تەلەفوز بە نیەتی بە چ دانایە؟ جائزی دانایە، ولكن الأولى تركه. بەڵام وا چاکترە چییە؟ دەبینی چەند یعنی کاکە دەتوانی بیکەی، بەڵام وا چاکترە چییە؟ وازی لێ بینی کابرای نەرێی بیکەی مبتدع، وەکو ئێستا کە لەبەر حەنابلە، حەنابلە ڕاستەوخۆ دەڵێت تەلەفوظ بالنیەتی بدعة، ڕاستەوخۆ کابرای چییە؟ تەک وێرانەکەن. زۆربەی زۆری ئەوەکانی ئێستا کە دەرێن کاکە ئێمە بە ناوی سەلەفین هەمویان لەسەر مەزەبی چنە؟ هەمووی لەسەر مەزەبی حەنابلەنە، هەمووی لەسەر مەزهەبی حەنابلە. ئەگەر بێت و کەسێک دەرێ کاکە مەنهەجی سەلەف قورئان و سوننە، کەواتە دەبێت و لە هەندێک باب مەزهەبی شافعی بی، ناکرێ هەموو مەزهەبی ئەم حەنابلە بی، یا ناکرێ هەموو مەزهەبی ئیبن تەیمیە بی، یان ناکرێ هەموو مەزهەبی ئیبن قەیم بی. ئەگەر دەرێ قورئان و سوننە و کاکە من دوو بەڵگە دەگڕێم، معقولە ئەبو حەنیفە نەی پێکابی لە شوێنێک، ئەوم قسەی کرد، معقولە شافعی نەی پێکابی لە شوێنێک، معقولە ئیمام مالک نەی پێکابی لە شوێنێک، ئیلا تو یەک مەزهەبی بکێ مەزهەبی سەلەف. مەزهەبی سەلەف ئەم مەفهومە مەفهومێکی چییە؟ مەفهومێکی غەڵەتە، نانێ باتڵ دەرێن چییە؟ دەرێن غەڵ باتڵ چونکە ڕاستەخۆ پوچ، یعنی هیچیان لێ وەرناگیرێ. باش، یعنی دەبینین لە تەلەفوزدا ئەگەر بێت تەمەشا بکەین جمهور زۆری لەسەر چییە؟ کاکە وا چاکە گەر بێت و بۆیە پێوەر لە بۆ تەلەفوزکردن بە نیەت کەسێک کاکە وەسوەسەی هەیە ئیلا حەزی لێ نیەتی بینی کورە دەبا بینێ، وازی لێ بینە، لێی تێک مەدە، چونکە بەخۆی ئەگەر بێت و نیەت نەینی حەد نیەت حەد دووبا نوێژەکەی چ لێ دەکا؟ بۆیە دەین لەفزەکە یارمەتی چ دەدا؟ یارمەتی قەلب دەدا. ئەم بەخۆم نایکەم چونکە ئەولا تەرکه، هەروەها لەبەرئەوەی لە پێغەمبەر صلی الله علیه وسلم نەهاتێ. بەڵام کاتێک دەبینی ئەو عولەمایانە و قسانەیان کردی ئەتوش دەبی مەجالێک لە بۆ خەڵکی تێبێنیوە. وەقت نیەتی، وەقت نیە چیە؟ لە ئەسڵدا وەقتی نیە کەی دەست پێ دەکا؟ لەگەر دەست پێکردنی چ؟ لەگەر دەست پێکردنی کارەکە. دەتوانی پێش بۆ نمونە ئێستا دەچم خۆ حازر بکەم لە نوێژی جومعەی، بریم کاکە نوێژی جومعەی دەکەم، دەرین ئایا دروستە ئەگەر بێت و پێش هەنجی بوو نیەتت وا بوو بچی نوێژی جومعەی، نوێژی جومعەی بکەی، لەو کاتی نیەتت نەینا ڕاست دەست پێ کرد، دەرێن ئەو شروع، یعنی شروع بریتە لەوەی سەرەتای نەک کاتێک دەست پێ دەکەی، پێش ئەوەی دەست پێ بکەی کات و خۆت ئامادەکەی دەست نوێژێک دەشێ درێ ئەو دەست نوێژێک کاتێک دەست لەگە دەست نوێژەکە درێ وڵا ئەو دەست نوێژێک دەشۆم لە بۆ چییە؟ لە بۆ ژن نوێژی عەسرە، لە بۆ نوێژی مەغریبە، ئەو کاتش دەرێن کاتێک دەرێن دروستە، هەندێکیان دەرێن کاکە ئیلا دەبی لەگەر ئەوە بی. ئەو ئەمثیلەکەیە هەندێ نمونەمان هەیە لا ثواب إلا بنية النية شرط لصحة الأعمال العبرة في العقود بالمقاصد والمعاني لا بالألفاظ والمباني ئەو قاعدانە لێ لەوەی دەردەچن. ئه قاعدەتی قاعدەی دووەم اليقين لا يزول بالشك، قاعدة لا يزال لا ولا يرفع کە بە چەندەها شێوە هاتیە کە ئەو بابەتە کە یەقین ئەگەر بێت و شتی یەقینی ئەگەر شتێک دنیا بووی لەوەی کە ئەو شتە بەو شێوەیە بە شەک و گومان لا ناچی. کاتێک چەند مصطلحاتمان هەیە پێ دەڵێن الإدراكات، الإدراكات اليقين الاعتقاد باشە الظن الشك الوهم، ئەوانە پێ دە الإدراكات تێگەیشتنەکان. کات و ئیدراک لە بۆ شتێکیە بەو شێوەیە، یا ئیدراکەکەت یەقینیە، یان ئیدراکەتەکەت لەسەر ئیعتیقادە، یا ئیدراکەکەت لەسەر ظنە، یا ئیدراکەتەکە لەسەر شەکە، یا ئیدراکەکەت لەسەر ئەو شتە وەهمە. یەقین یعنی سەتان سەد ئەو شتە بەو شێوەیە هیچ گومانی تێدا نیە، سەتان سەد. بەڵام کاتێک دەرێی یەقینی ئەو شتە بەو شێوەیە، بەڵام بەڵگەشت هەیە بە بەڵگەوە. یەقین کاتوو دەرێی بڕوام وایە ئەو شتە بەو شێوەیە لەگەر هەبوونی چێ؟ لەگەر هەبوونی بەڵگە. اعتقاد بڕوابوونە بە شتێک کە سەتاسەد بەڵام بەبێ بەڵگە. بەبێ چێ؟ بەبێ بەڵگە. هەروەها ظن چییە؟ ظن ئەوەیە کە لە بەینی 51 بەرەو سەرێ، 51 هەتا سەر هەتا دەکات و 99 هەموو پێی دەوترێن چێ؟ پێی دەوترێ ظن. شەک 50 بە 50، یعنی دەرێ کاکە ئەوە دەویست ئەوە سپیە یان ڕەشە، 50 بە 50. وەهم لە خوار چییە؟ لە خوار پەنجایە، لە خوار پەنجایە. وەهم هیچ ئیعتیباری لە بۆ نیە، ئیش پێ ناکرێ. ظنیش کاتێک دەکرێ هەندێک ظنمان هەیە ظنێکی قریب من الوهم، باش ظنێکمان هەیە متوسطە، ظنێکمان هەیە قریب من اليقین. زۆربەی زۆری حکومەکانی شەرعی. ئیجتیهادی لە چنە؟ لە ظنن. چ ظنك؟ الظن الغالب، يعني الظن القريب من اليقين. باشە ئەو عیباراتانە کەواتە یەقین بریتیە لەوەی کە دنیابوون یەک لەسەر سێ لەناو قەڵبدا هەیە لەسەر حەقیقەتی شتێک. باشە کە یقین الماء في الحوض اذا استقر فيه، بۆ نمونە کەسێک دەرێ کاکە یەقینم هەیە ئەو ئێستاکە ئەوە چییە؟ ئاوە لە ناو چدایە؟ لەناو بەرداغ ناوی چ نووسرایە؟ مەسیف. ئەوە هەمووی بابەتە چییە؟ بابەتی یەقینە. لۆ یەقینە چونکە تو بە چاوی خۆت دەبینیت بە دەیخوێنی و ئەو شتە بەو شێوەیە بەو شێوەیە ئەوە یەقینە یەقینە ئەوە پێکهاتە لە ئێشت و ئۆ ئێشت و ئۆی دەبینی ئەتو بە خۆت تاقیت کردۆ یان تەنها ئەو بڕوایان و دروست کردی بڕوایان و دروست کردی کاک چونکە بڕوایان و دروست کردنی کاکە ئەوە لە ئێشت و پێکاتی ئاو لە ئێشت و ئۆ پێکاتی هەرچەندە کیمیاشت خوێنبی بەڵام ئەگەر بێت و بەخۆ تاقی نەکردبێتەوە کەواتە تەنها تو تەلقین درایکەوە برێ چی کە برێ ئێشت و ئۆیە کەواتە ئەو علمەی تو کە جۆرێکە بوویتە چ لە یەقین دێتە خوارێ ڕاستە لەکن لەو کەسێک کە تاقی دەکاتەوە کاکەوە دوو هایدرۆجین و دەگە ئۆکسجینەکە و بەخۆی سەلماندیتی و تەواو خلاص بووە یەقینێکی یەقینێکی تەواو بەڵام لەکن تو ئێستا یەقین نییە چونکە ناتوانین لە بۆم بسەلمێن ئێستا بریم کاکە بسەلمێنە لە بۆم ئەوە ئێشت و ئەوە کو دەسەلمێن لە بۆم کو دە بەڵام کاسەیەکی کیمیایی زۆر زۆر بە ئاسانی چییە دەی بابەتەکەی بەڵگەم لە بۆ دەی تۆ لە کەوێ چونکە بابەتەکە یەقینە کاتێک لە بۆی سەلماندن بەڵگەی لە بۆ هینام لە بابەتێکی اعتقادی دەبتە چێ بابەتێکی یەقینی یان زەوی خڕە یان تەختە هەتا هەربی تەختە یان خڕە وڵای کاکە لەکنەما بابەتێکی چییە؟ بابەتێکی اعتقادیە هەندێک کاسی اعتقادیان وەیە زەوی خڕە تەواو هیچ بەڵگەشیان نییە لەبەرئەوەی تەنها جێیان لێ بووە کەسمان بەخۆ چینە دەرێتە مەشە زەوی بکەین تەختیان خڕە کەواتە لەسەر ئەساسی چییە؟ لەسەر ئەساسی معتەقەدە ئەوە پێدرێن بابەتێکی اعتقادی نەک بابەتێکی ببێتە یەقین باش جیهانە دین یەقینە دین یەقینە لەبەرئەوەی چی هەیە بەڵگە نا یەقیناتە بەڵام ئەگەر بێت و بە مەسلەیەکی منطقی تەمەشا بکەی ئەو بابەتە چی دیە بەڵام بە مەسلەیەکی وەحی تەمەشا بکەی وەحی هەروە پێغەمبەر سەڵام معجزاتی هەبووە کەوا دەبتە بابەتی چ بابەتی یەقینیات یەقینیات اعتقاد ئەوەیە خۆت تەسلیم شتێک بکەی بەبێ بەڵگە بەبێ بەڵگە باشە ئەمە خۆمان تەسلیم ئیسلامی کردیە بەبێ بەڵگە؟ ئەتو مسلمانی بەبێ بەڵگە؟ تەنها بڕوات هەیە وچی باورین کەسانێک کە بڕوایان بە شتی خرافی ئەو بابەتانە هەیە هیچ بەڵگەشیان نییە یان بەڵگەت هەیە بەڵگەی مە چییە؟ قورآن و سونەیە قورآن و سەلمەش قورآن و سونەش چۆن سەلماندرایە کە نیگای خوای پەروگا کە ئیجازەکە لە قورآندا هەیە کە ئیجازەکە لە قورآندا هەبوو ئەوکەی دی ڕاستەخۆ دەسەلمێندری کە ئەو پێغەمبەرە و پێغەمبەر صلی اللە علیە وسلم نبواتە هەروەها ئەو قسانەی کە کردی لە خۆی نەبووە کاتۆ بەڵگەی عەقلیشت هەیە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم هەروە بەڵگەی نەقلیشت هەیە بابەتی چییە؟ بابەتی یەقینیە بابەتی یەقینیە. ئەوە کە ئایا بەڵگەمان چیە لە بۆ ئەو ئەوەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتی باسی کەسێک دەکا ئەگەر بێت و لە نوێژدا بوو دوشتمان هەیە لە نوێژدا بوون و لەگەل لە دەرەوەی نوێژ دەرێ ئەگەر بێت و کەسێک لە ناو مزگەوت بوو هەروەها دیتی لە ناو زیشتێکە و با نەستە دەرێ هەتا جێبیسی چ نەبی جێبیسی دەنگەکەی نەبی هەروەها یان بۆن نەکا یعنی یان ئەوتە جێبیستی دەنگەکەی خۆی نەبی چونکە زۆر جار وەیە ئینسان کە جێبیستی ئەو دەنگەی دەبی بەخۆی لە جسمی دەردەچی بەڵام کەسی دی جێبیست نابی هەروەها بۆنەکەش ئەوە بۆنەکە دیارە لە هەموو عالەمێ دەچی باشە کەواتە ئەو دوانە هەبوو ئینجا واز لە نوێژەکەی دێنی کەواتە تو ئێستا دەست نوێژی هەیە کەسەکە کاتێک دەست نوێژی نابی بە شەک و گومان واز لە نوێژەکەی بینی ئەوە لە ناو نوێژێ بەڵام ئەگەر لە دەرەوەی نوێژ بوو لە دەرەوەی نوێژ کەسێک ئەو شەکەی هەبوو وازاکە بچی چ بکە با بچی دەست نوێژی بشاتەوە کاک با بچی چییە کەواتە ئینسانەکە تەنگاوە لە کاتی تەنگاوبوونی چییە وا دروست نییە ئینسانەکە چ بکە نوێژ بکە باش. الأصل في الأشياء الطهارة الأصل في الأشياء الحل کاو باڕاستی الأصل في الأشياء الطهارة لە ئەسڵدا هەموو شتێک چییە پاکە ئیلا دەبی بەڵگەت هەبی لە بۆ پیسبوونی شتێک زۆر جاروەیە زۆر جارێ خەڵک دەرێ وە پیسە ئێستا ئێرە پیسە لەوم بسەلمێنێ ئێرە پیس نییە. کە دەمین هیچ شتێکی پێوە نەبوو کەواتە نوێژەکەی لەسەر دروست. کەوا الأصل في الأشياء طهارة، الأصل في الأشياء الحل، یان الأصل في الأشياء الإباحة. هەموو شتێک لە ئیسلامدا چی؟ حەرالە، حەلالە. هەموو شتێک لە ئیسلامدا لە ئەسلی هەموو شتێک، بنچینەی هەموو شتێک چییە؟ حەلالە. ئیلا ئەو شتانە حەرام دەبن چییە؟ کە نەسێکیان لەسەرە، کە نەسێکیان لەسەرە. بۆیە مەسەلەی حەلال و حەرام مەسائیلێکی دەبی نەسێکی سەریح هەبی، نەسێکی سەریح هەبی، یان هاوشێوەی ئەو شتێک کە کاتێ پێغەمبەر صلی الله علیه وسلم حەرامی کردیە بە پێی قیاس حەرام بکەی. ئەوەکەی تر واللهی کاکە سیاسەتەن حەرام دەکەن، زۆر جار هەیە بابەتی سیاسەت دێتە ناوێ، دەسەڵات وا پێی خۆش ئەو شتە بەو شێوە بی وەڵا حەرامە، ئەوە ناستە بابەتی حەرام. بەڵکو ئەو کەسانەی هەندێک شت حەرام دەکەن لەسەر خەڵکی بە فتوا، فتوا هیچ شتێک حەلال ناکە و هیچ شتێک حەرام ناکە. ئەگەر بێت و چی نەبوو فتوا، ئەگەر بێت و بەڵگەی تێدا نەبوو، بەڵگەی تێ نابوو، تەنها کەسێکە قسەی لۆ من ڕێز کردبوو، وەڵای لەبەر ئەو شتانە حەرامە، یەک دوو سێ و زیانەکانی باس کردبوو، بەڵگەیەکی نەهینابوو، نە بەڵگەیەکی قورئانی نابوو، نە فەرموودەیەکی نابوو، نە قەولێکی سەلەفی هینابوو، کاکە ئەو بابەتە لەگەر ئەو بابەتەی دەگونجێ، ئەو شتە لەو کاتەی حەرام چییە؟ حەرام نابێت. بۆ نموونە لەو کاتەی کە فتوایەکی سەیر و سەمەرەیان دا جەماعەتێک لەسەر کە ئەو کارتەی کە خەڵک بەکاردەهێنی، ئەو کەرتەی خەڵک بەکاردەهێنی، ئێ تەمەشا دەکەی ئەو کارتە کابرا لە بۆ خۆ دەچی ئیحتیوا دەکە و دەچی دەداتە کەسێک، لۆ خۆی دەچی تیجارەت پێ دەکە و تەمەشا عەمەلیەکەی دەکەی، نە ڕیبای تێدایە، نە جەهالەتی تێدایە، نە غەرەری تێدایە، نە شتێکی تێدایە، تەنها المؤمنون عند شروطهم، بێ بەو حەدیسەی بری وەڵا کاک حەرامە، ئەو حەدیسە لە چێندەر پەیوەندی بەو بابەتەیە، بەو بابەتەیە. بۆیە الاصل في الاشیاء الحل، خەڵک فێرمان لێ نەکا کە دەرێ الحل یعنی حلە، کە دەرێ حەرامە قل هاتوا برهانكم إن كنتم صادقين، بڕهانیش لەکنەما ئەو بڕهانەیە کە خوای پەروەردگار پێ ڕازی، قورئان و سوننەت و هەروەها قەولی چێ؟ قەولی سەلەف، لە غەیری وەچ بوو وجودی نییە. لا مساغ للاجتهاد في مورد النص، هەروەها القياس لا يصار إليه مع النص، ئەو دوانە زۆر مهمە، ئەگەر بێت و اجتهاد ناکرێ لە بابەتێک ئەگەر بێت و نەصی صریحی لەسەر هەبوو، تەواو اجتهاد ناکرێ. ئەو کەسە اجتهاد لەو بابەت دەکردنی کاکە عەفوت فەرموو نابە اجتهاد کردمان لەبەرئەوەی نەصێکی لەسەرە، نەصێکی لەسەرە. بەڵام القیاس لا یصار الیه مع النص، هەروە قیاسیش ناکرێ، قیاسیش بابەتیشی اجتهادیە، قیاسیش ناکرێ ئەگەر بێت و چیە نەص هەبوو، چونکە نەص چیە؟ یەقینە، اجتهاد چیە؟ گومانە. بۆیە دەرێ الیقین لا یزول بالشک، یەقین بە شەک لا ناچی. المشقة تجلب التيسير، لەوانەیە ئەو بابەتە زۆر لەلاتان باس کرابی کە هەر شتێک مەشەقەی تێدا بوو کە تەیسیر چیە؟ کە تەیسیر دروست دەکا. تەیسیر ان الدین یسر، هەروەکو چەندەها یرید اللە بکم اليسر ولا یرید بکم العسر، ئەوانە هەموو لەو ئایەتانە وەرگیرانە کە چەندەها یکلف اللە نفسا الا وسعها. باشە ئەوە انما بعثت انما بعثتم میسرین ولا ولم تبعثوا معسرین، کە پێغەمبەر صلی الله علیه وسلم نێردراوین میسر بین، ئاسان بکەین، هەروەها بۆی نەنێردراوین کە شتەکان چیە قورس بکەی لەسەر خەڵکی. إن الدين الله إن الله شرع الدين فجعله سهلا سمحا واسعا ولم يجعله ضيقا. ها سهلا سمحا واسعا ولم يجعله ضيقا. دين إسلام ضيق مكان، دین ئیسلام بەوەی ضەیق دەبی تۆ تەنها برێ ئەو ڕەئیە ڕاستە، ئەوەکەی دی هەمووی چیە؟ هەمووی گومڕایە، ئەو ڕەئیە غەڵەتە. کەواتە تو نەسەهلت کرد، نەسەمحت کرد، نەواسعت کرد. دین ئیسلام واسعە، دین ئیسلام چیە؟ واسعە. هەروە پێغەمبەر صلی الله علیه وسلم کاتێک اختیاری دابێتێ لە بینی دوو شەیء الا اختار ایسرهما ما لم يكن اثما، الا ئەو شتەی هەڵبژاردووە چیە؟ کە ئاسانتر بۆ و بەڵام لە هەمان کاتی چیا ئاسانتر لە بۆی نا تووشی گوناح بی، بەڵکو ئاسانتر بۆ و هەروەها مەسەلەکەش چیە پێکا. کەواتە تەمەشاکە لەو مەفهومەی چ وەردەگیرێ؟ لەو مەفهومی حەدیث بین شەیئەین، کەواتە دوو شەیء هەبووە پێغەمبەر صلی الله علیه وسلم لە بینی دوان اختیاری، کەواتە هۆ دووچیان ڕاست بوونە یان نا؟ هۆ دووچیان ڕاستن، بەڵام یەکێکیان چیە ئاسانتر، ئاسانترەکەی هێربژاردیان. کەواتە بری وەڵای کاکە دوو ڕەئی هەبی دەبی ئیلا دەبی ڕەئی تەنها یەک ڕەئیە، دەبی ئیلا یەک ڕەئی بی، یان ئەو ڕاستیان ئەو شتی وە نییە. پێغەمبەر صلی الله علیه وسلم بین شیئین الا اختار ایسرهما، ئەگەر بێت و دوو شتی هەبا ئیلا مەشەقەش چەندەها جۆری هەیە، عەوامیلی مەشەقەش سەماویمان هەیە، هەروەها مکتەسیبەمان هەیە کە سەماویەکانیش هەموو بوویتە هۆی تەیسیر و هەروە مکتەسیبەکانیش وەکو جەهلە و هۆ سەفەهە و ئەوانەش دەبنە بابەتی چیە؟ بابەتی تەسهیل لە بۆ ئینسانەکەی سەهل ئەبێ. هەروە ئەسبابی تەخفیفمان هەیە، سەفەرمان هەیە، مەڕەضمان هەیە، ئیکرارمان هەیە. ئەو بابەتانە هەموو دەبتنە تەسهیل. نسیانمان هەیە، عسر، ئەگەر وەکو دەبینین کە ئێستاکە دەڕۆین لەوانەیە نەجاسەتەک لێرە بی بە جسمت وەنووسی، ئەو بابەتانە هەموو یسرە و خوای پەروەردگار لێی ئاسان کردی. دکتۆر گیان بەخێر بێ چاوان. ڕوخسەتمان هەیە، هەندە ڕوخسەتمان هەیە ئیسقاتە، ڕاستەخۆ هەر حکومەکەی نامێنێ، هەر شتەکەی لەسەر لادەچێ. ڕوخسەتمان هەیە تەنقیسە، کە حکومەکەی چییە، کە کارەکەی چییە، لە بۆی ئاسان دەکە و سوود دەکا. ڕوخسەتی ئیبدالمان هەیە، گۆڕانکاری ئەو جۆرە عیبادەت پێ ناکرێ، ئەو جۆرە عیبادەت پێ کرێ. ڕوخسەت تەقدیممان هەیە، ڕوخسەتی تەخیرمان هەیە، دەرێ دەتوانی ڕوخسەتەکە دەتوانی نوێژی تەقدیم بکەی یان نوێژی تەخیر بکەی، ئەوانەش هەموو چییە؟ هەمووی ڕوخسەتن. هەروەها لە حەجیشدا ئەگەر بێت و هەندێک بابەت هەیە جار وێ بە تەرتیب دەڕۆین، لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتیە گوتی ئەو هەموو پێشەوەی خستین، ئەو پێشەوەی خستێ، گوتی لا بەسە بی. پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕەخنەی لێ نەگرێ، گوتی تەواو یەک جاریش حەجی کردیە. بەڵام ئێستا کە دەبی کاکە کابرا ئەوەی بە پێشەوەی دەخەوە پێش دەخەوە، کابرایەک لەولا قیت دەبتەوە کاکە دەبی ئیلا ئەوە بکەی، ئیلا ئەوە دە. پێغەمبەر صلی اللە بە شێوەیەک ئەسڵ وایە ئیتیباعی سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلمیش کە تەیسیری کردی لە بۆ هەندێک کەسێک ئەو تەقدیم و تەخیرانە بکەن. رخصة الاضطرار هەیە کە ئەگەر بێت و مضطر بێ وەکو شرب الخمر و هەروە اکل المیتە کە ئەوانە هەموو پێیان دەوترێت رخصە. کەواتە شەش جۆرە رخصەمان هەبوو. چەندەها قاعدە لەوەی وەرجی دەرجێ اذا ضاق الامر اتسع من قول الامام الشافعي اذا اتسع الامر ضاق، يعني دەبین پێچەوانەی یەک، اذا ضاق الامر اتسع واذا اتسع الامر ضاق. ئەمن نەمتوانی شتێک بکەم، بۆ نمونە نەخۆش بووم، نەخۆش بووم لە کاتی ڕەمەزان بوو، ئێستا ضیقەتم لەسەرە یان نا؟ کە ضیقەتم لەسەر بوو کەواتە بە ڕۆژی چییە؟ بە ڕۆژی نابم. لە بۆ ئینسانەکە چ لێ دەکەی؟ اتسع. ئەگەر بێ بوون چابوومەوە ئەو جارێ کارەکەم لەو بۆ چ بوو؟ فراوان بوو، جای ضاقە، پێویستە لەسەر چ بم؟ بە ڕۆژی بمەوە. ئەو قاعدە بەو شێوەی جێبەجێ دەکرێت. یعنی ئەگەر بێت و کەسەکە تووشی ضیقەت بوو ئەوە لە بۆی ئاسان دەکە، ئەگەر بێت و کارەکە گەڕاوە سەر باری خۆی حکومەکە هەمان حکومەکە چیە دەگەڕێتەوە. الضروريات تبيح المحظورات کە ئەوش ما أبيح للضرورة يقدر بقدرها، شەرنیە هەموو شتێک کە خوای پەروەردگار قاعدەیان دەرهێنا الضرورات تبيح المحظورات هەر ڕاست محظور بی بە مطلقی نەخێر، تقدر بقدرها بقدری ئەوەندەی کە پێویستە ئینسانەکە. بۆ نمونە لە ئێستا ئینسانە پاروێکی لەناو گەروی سەمونێک دەخوا ڕاستەوخۆ تەنها لەناو گەروی دەمێنی، هیچ شتێکی نییە، تەنها پەرداغێک کە لە مەشروبات بخوا بەقەدەر ئەوەندەی دەخوا پاروەکە چی لێبێ نەخنشێ، نەک بچی وەڵای کاکە یەک بڕی تەواو چییە بەسەردا بکە بەری وەڵای کاکە مضطر بووم مضطر بووم. بۆیە ئێستا کە بابەتی ڕیبا، بابەتی ڕیبا کابرا سیارەیەکی هەیە، سیارەکەی وەرەقەک و دەفتەرەک و نیویە، وەڵا کاکە مضطر بم دەچم وەڵای کاکە ڕیبای دەکەم، ڕیبای دەکەم. هەندێک علەما ئیجازەیان دایە لە حالەتی ئیضطرار کاکە تو مضطر نی، مضطر ئەوەیە لە خێمەیەکی بی باشە تووشی هیچ ژیانی نەبی خانی نەبی، لەو کاتە ئەگەر بێت و مضطر بی لەو کاتە کە زۆر زۆر مضطر بی بسی ئەو بابەتە بکە، بەڵام بە قەدەری ئەوەی نەچی بچی وەڵای خانیەکی بکڕی بە 10 دەفتەر و 15 دەفتەر و 20 دەفتەر، دەبی خانیەکی بکڕی لە هەموو خانیەکان سعری چ بی؟ سعری کەمتر بی، حتا تووشی کەمترین چ بی؟ بقدرها بقدرها. اینجا ئەو بابەتانە کە ضروريات تبيح المحظورات هەرچەندە لە بابەتی ڕیبا، بابەتی ڕیبا بابەتێک کە ضرورات تێیدا نییە، بەڵام کە نمونە میناوە کە هەندی علەما ڕێگایان پێدایە، بەڵام خەڵک دێ بە شێوەیەکی تر چییە؟ بە شێوەیەکی هەڵا بەکاری دێنێ. لا ضرر ولا ضرار، لا الضرر يزال، ئەو دوانە هۆ دوو یەک قاعدەنە، هیچ فەرقیان نییە. يعني لا ضرر ولا ضرار يعني نابی ئەتو دەست بداءة دەست بە زەرەر لە کەسێکی بدەی، لا ضرار نابی مقابلەی زەرەریش چی لێ بکەی؟ زەرەر بدەیەوە. ئاگادار بێ ئەمە هەموو جار دەین فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم. ئەو بابەتە لە بابەتی جیهادە، لە بابەتی چییە؟ لە بابەتی جیهادە، لە بابەتی کۆمەڵایەتی ناوی بەکاربینی. بری وڵی کاکە چێ درۆم لەگەر بکە، ئینسان بری چێ درۆم لۆکە درۆم درۆی لەگەر، چێ خیانەتم لەگەر بکە خیانەتی لەگەر دەکەم، چێ ئەوەم لێ بکە ئەوەی لێ دەکەم. چونکە لا ضرر ولا ضرار فمن اعتدى عليكم ئەوە لە بابەتی قیتالە، هەروە سیاقەکەش باسی قیتالە لەگە مشرکین، نەک بێ ئەتوو ئەو فەرموودەی جێبەجێ بکەن لەسەر چێ؟ لەسەر مسلمانان. لەسەر زۆر کەسێ کاکە وڵای دەستی غەدی لەکەن کاکە خوای گەورە نەفەرمووە فمن اعتدى عليكم فاعتدوا بمثل ما اعتدى عليكم. ئەدري لا ضرر ولا ضرار چی لێ دەکەن؟ چەندەها ئایەتی ترمان هەیە کە پێویستە چ لێ بکەین کە دەستی خۆ لا تخن من خانەکە. ئەی خۆ ئەگەر بێت و بەوەی بی فمن اعتدى لا تخن من خانەکە، پێغەمبەر صلی الله علیه وسلم لەوەی گوتیە. ئەگەر کەسێک جوونی پێدای دەبێت جوونی پێ بدەیەوە، ئەگەر بێت و کەسێک تەشهیری پێ کرد دەبێت تەشهیری پێ بکەیەوە. ئەو بابەتانە فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم ئیلا لە چ بەکاردێنێ؟ لە بابەتی چی؟ لە بابەتی قیتال و جیهاد. ئەوانەش هەموو ئینشاءاللە دەخوێننەوە. ئەوە ئاخیر شت العادة محکمە کە باسی عورف و عادەت دەکا، کە ئەویش عادەتێکی توند و تۆڵ و کە بە شتێک دەوترێ عادەت کە تکرار ببگریتەوە، ئیستیقراری کردبی، خەڵکیش وەری گربی، هەروە موخالەفەی شەرعیش نەبی. ئەو عورفە پێ دەرێن چی؟ عورفێک چی کە پێویستە بیگەڕێینەوە سەر. عورفیش لەو کاتەی بەکاردێنرێ کە نەسمان نییە، کە نەسمان نییە. زیاتر لەو کاتەی عورف بەکاردەهێنرێ زۆر جارێ ئەو بابەتە لە نێوان لە عقود زیاتر ئیسفادەی لێ دەکەین، لە عقودی تیجاری و لە عقودی هەروە ئەحوال شخصی ئیسفادەی لێ دەکەین. دەرێن کاکە ئێستا کە دەبینی ئێستا بوویتە عورف، هەر کەسێک ژنی مارە بکە مارەیەکەی چۆنە مقدمە و مؤخیرەی هەیە. مقدمەکەی کەنجی درێ لەگەر چێ هەپێش دخولیش تەنها عقدەکەی لەگە کردێ دەچی چی لۆ دەکا مارەی پێشەشی دەدە. ئەوە بوویتە چێ؟ بوویتە عرف، بوویتە عرف. کەواتە سبەینێ کەسێک ئیدعا بکە برێ کاکە وەڵایی مەهری معجلەکەم وەرنەگرتیا، درێ کاکە ئەتوو بەڵگەم لە تو دەوێ. لۆ؟ چونکە بەپێی عرف، بەپێی عرفی ئەو مەنتیقە ئەو کەسە مارەیەکەی چییە؟ مارەیەکەی دایە، عرفە کەس ئەو شتەی. بەڵام ئەگەر بێ معجلەکە ئێستا کە چی لێ دەکرێ؟ معجلەکە چی لێ کرایە؟ تەئخیر کرایە، تەئخیر کرایە. کەسێک ئەگەر بێت و برێ کاکە ئیدعا دەکەم کاکە معجلەکەی نەدایمێ، قسەکە قسەی چییە؟ قسەی ئافرەتەکەیە. چونکە بوویتە عرف معجلەکە مؤخرەکە کە تاخیر دەکرێ. کەواتە لێرە ئەو جارە پێویستە چێ بەڵگەی بین تۆ کە دایتی پیاوەکە، چونکە لێرە بەپێی عرف چییە؟ تێگەیشتن؟ یعنی ئەمە دوو مەهرمانێ، مارێکمان هەیە معجلە کە ئەوە ئێستا عرفەن دەدرێ، مەهرێکمان هەیە کە مؤخرە نادرێ، نادرێ بەپێی عرف دەین بڕیار دەدەین. ئەگەر ژنەکەی دیعا بکە کە نەیدایتێ مەهرە مقدمەکە، دەرین کاکە پێویستە بە بەڵگەی بین تۆ. ئەو جارێ گۆتی کاکە مەهری مؤخرەکەی نەدایمێ، قسەی ژنەکەی وەردەگیرێ، پێویستە پیاوەکە و جارێ چی بین تۆ بە پێی بەڵگە، چونکە عرف لێرە چیە ئەو دوانەی لێکدایتەوە. شتێکمان هەیە مجارێ خەڵک زۆر ئەو قاعدەی بەکاردەهێنی، ئەو ئاخیر شت بی با لا ينكر تغيير الأحكام بتغيير الأزمان. باشە دەرێ بە هیچ شێوەیەک ئینکار ناکرێ، ڕێ لەوەی ناگیرێ ئەگەر بێت و ئەحکامەکان بگۆڕین بێ تغيير الأزمان، زەمانەکان بگۆڕین. ئاگادار بە ئەو ئەحکامانە هەموو حوکمێک نا، ئەو حوکمەی سەلماندرابی بە نەص ثابتە، باشە ثابتە، ئیلا ئەگەر بێت و حوکمێک حوکمێک درابوو لە سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم بە پێی عورف بوو، بە پێی عورف بوو، زانمان بە پێی عورفە لەو کاتەی دەگۆڕێ. یعنی هەر حوکمێک هەر بڕیارێک بە پێی عورف درا، بە پێی عورف درا، بە پێی زەمەن درا، ئەو ئەحکامانە ئەو بڕیارانە بە پێی زەمەنی تر چی بەسەر دێ؟ بە پێی زەمەنی تر گۆڕانکاری چیە؟ گۆڕانکاری بەسەردا دێ. کەواتە لێرە عورف چ بوو؟ عورف چ بوو؟ حاکم بوو لەسەر تەغیری چ؟ لەسەر تەغیری حوکم. بەڵام چ جۆرە حوکمێک؟ ئەو حوکمانەی کە دروست بوون لەسەر چ؟ لەسەر چی؟ لەسەر عورف. بۆ نمونە ئێستاکە باسی ئەوەی دەکەین مسقال زێڕ و ئەو بابەتانە، یان باسی ڕەبەی دەکەین و باسی ئەو هەموو بە پێی عورفی مەنتیقە، مەنتیقە چ؟ جودا بووە، بە پێی عورفی مەنتیقەکان چیە؟ جودا بووە. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.